بە ناوی خوای گەورە و میرەبان ئەزیزانی خۆم خوشک و برا بەڕێزەکانم سڵاوی خواتان لێبێ. سوپاسی خواکەین کە بۆ لەش ساغی و تەندروستی کۆبووینەتەوە بۆ نەخۆشی و بۆ ناخۆشی کۆ نەبووینەتەوە. سوپاسی خواکەین لەو دەقەی کە کۆبووینەتەوە بۆ گوێگرتن لە قسەیەک لە بابەتێک لە سمینارێک لە چالاکیەک ئێمە لەو جۆرە نین کە کۆبووینەتەوە بۆ ئەوەی کەی کەی عیلاجی کیمیایی وەرگرین کەی سەرەی عەمەلیاتمان بێت لەم دەقەی کە لەگەڵ ئێوە قسە دەکەم ئەزیزان دڵتان بە لەشساغی و بە تەندروستی و بە ماڵ و بە خانەوادەی خۆتان خۆش بێت دەیان و سەدان هەیە لە نەخۆشخانەی هیوا لە نەخۆشخانەی نانەکەلی یان لە هەر یەکێک لە نەخۆشخانەکانی تر لە سەرەی عیلاجایە لە سەرەی فیزیۆسیراپیایە ڕادیۆسیراپیایە کیمۆسیراپیایە هەموو ئەو سیراپی و هەموو عیلاجانی کە هەیە یان گەنجە جوانەکان ڕەنگە عەجیبتان لێ بێ خەڵکێک هەیە لە تەمەنی جەنابتانە و هەر بۆ ئەم تەمەنەی جەنابتان بەڵام بەداخەوە گورچیلەکانی ئیش ناکا و لە سەرەی ئەوایە کەی یەکێک ناو بنووسێت بی ناقس بێ و ئامادە بێ گورچیلەیەک ببەخشێت بە پارە دوو دەفتەر سێ دەفتەر کێشەمان نییە بەس ناوی بنووسێ و یەکێک پەیدا کات و تەلەفۆنی بۆ بکەن بڵێن وەڵا گورچیلەیەکی بی ناقس پەیدا بووە و دەی وەرە خۆت بگەیەنە حلە یان خۆت بگەیەنە عەمارە یان خۆت بگەیەنە وەکو ئەڵێت یەکێ لەو شارانەی ئەو جنوبە کە ئێمە ئاگادارین بۆیە سەرەتا بەڕاستی هەر بەوە دەست پێ دەکەم کە خۆشبەخت و ئاسوودەین الحمدللە خوای گەورە لەش ساغ و تەندروستی کردوین ئەزیزان ئەگەر شاشەکە نازانم هەمووتان ئەیبینن یان نە هەموومان هەوڵی شەهادە ئەدەین هەوڵی بڕوانامە ئەدەین هەوڵی خوێندن ئەدەین هەوڵی ماڵ و خێزان و خانەوادە ئەدەین یەکێک لە دبلۆمە یەکێ لە بەکالورۆسە یەکێ لە دکتۆرایە یەکێ خۆی حازرەکا بۆ پەرلەمان، یەکێ خۆی حازرەکا بۆ وەزارەت، خوا پێم نەگرێ یەکێک خۆی حازر کردووە بۆ ژنی دووەم، یەکێ خۆی حازر کردووە بۆ مناڵ، یەکێ خۆی حازر کردووە و سەرەی جەدوەلی دانا پێکەنن. نازانم بێ کێ بێ ئەڵێ بڵێ بڵێ مێردەکەی من نەبێ دکتۆر زانیەتی. بۆیە یەکێک جەدوەلی کوڕی داناوە، یەکێ جەدوەلی کچی داناوە، یەکێک ئەڵێ سێ کوڕم هەیە و حەزەکەم کچ بێ، یەکێ سێ کچی هەیە و حەزەکەم چوارەم کوڕ بێت. هەموو ئەمانە ئەمڕۆ بۆ بابەتێکە کە من ئەمڕۆ کۆم کردێتەوە هەمووی بۆ بریتیە لە happiness بۆ دڵخۆشی شتێکی تر نییە یعنی ئەویان بە بڕوانامەکە دڵی خۆشە ئەویان بە پارەکە دڵی خۆشە ئەوەیان تر بە شەهادەکە دڵی خۆشە بۆیە ئەساسی ئیش و کارەکانی مرۆ بریتیە لە دڵخۆشی یعنی بۆچی خواردن نەخۆین بۆ دڵخۆشی ئەگەر بزانین کفتە و شفتە و کوبە دڵمان خۆش ناکا و بەقەد وەکۆڵە ساوەر و قەرەخەرمان دڵمان خۆشەکە وڵا بە دڵنیای هەموو ڕۆژێ ساوەر و قەرەخەرمان نەخۆین کابرا بۆیە ئەچێ بۆ دایسیە دا و ئاوا کفتە و شفتە ئەخوا و دەعوەتی خەسوی ئەخوا لەبەرئەوەی عەلاساس دڵی خۆشەبێ و دڵی ئاسوودابێ بۆیە هەر کاتێ خواردن بوو بە دڵ ناخۆشی ئەبێتە ئینتەلا و ڕشانەوە هەر کاتێک مناڵ زۆری بوو بە هۆی دڵ ناخۆشی ئەگاتە جیابوونەوە و بێتاقەتی هەر کاتێک پارە زۆری بوو بە دڵ ناخۆشی ئەگاتە خیانەت و بێتاقەتی و ناڕەحەتی و جیابوونەوەی ژن و مێردەکە و ئەڵێ دکتۆر سەد خۆزگەم بەو کاتەی کە پارەمان نەبوو سەت خۆزگەی بەو کاتەی کە 300 350 هەزار دینارمان هەبوو، زۆربەی بیستی مانگ و 25 ی مانگکان تەواو بوو، بەڵام پێنج ڕۆژ شەش ڕۆژ لەسەر ویلە ڕۆشتین، لەسەر ڕینگە ڕۆشتین، هەر وشکەی ماڵمانە خوارد، بەڵام زۆر دڵخۆش و دڵ ئاسوودە بووین. بۆیە happiness ئەمڕۆ کە باسی دەکەم هی ئەوەیە کە بەدوایا بگەڕێین. هەوڵەدەم لە 40 دەقەیەکا کورتی کەمۆ کە ئایا happiness بەدەست دێت؟ ئایا دڵخۆشی و دڵ ئاسوودەیی مەرجە بە پارە بێ؟ دکتۆر تۆ پێمان بڵێ جوانی مەرجە بۆ happiness؟ ئایا ئەوانەی کە جیابنەوە بەشێکی زۆریان جوانەکان نین؟ ئەو پیاوانەی خیانەتەکەن بەشێکی زۆرینەیان جوانەکان نین؟ ئەو کەسانی کە ژن و مێردن شەڕیان هەیە و ئاژاوەیان هەیە بڕۆن لە پارێزەرەکانەوە بپرسن بزانە کچەکە و کوڕەکە دڵە نایە سەیری کا تۆ ئەڵێی باشە هەی خوا بیگرێ ئەمە هەر ئی ئەوەیە داینێ و بەس سەیری کە بەس هەموو ڕۆژێ سێڵفی لەگەڵا بکرێت چۆن دڵت دێ ئەمە جیای کەیتەوە پیاوەکە ئەڵێ چی خوا کا من لێی جیابمەوە سێبەر دەیەنێم بڕۆ پیرۆزی تۆ بێ بڕۆ ئەو دەرد و بەڵایە بۆ تۆ جا بزانە چۆن عاقڵتەکا بۆ ئەژداد و ئاباوت بۆیە ڕاستە پارە خۆشە بەس شەرت نییە مەرجی happiness بێت، ڕاستە جوانی خۆشە بەس شەرت نییە happiness بێت، تەنانەت بۆ بڕوانامە و بۆ زۆر شتەکانی تر. بۆیە happiness دڵخۆشی و دڵ ئاسوودەی وە بۆ مەعلوماتی جەنابتان یەکێ لە مژدەکان کە خوای گەورە بە مرۆڤەکانی داوە لە قیامەت ناخۆشی و دڵتەنگی نامێنێ و دڵخۆشی و ئاسوودەی بەردەوام ببێت. ئەمە ئەمە هەدەفەکەی قیامەتە. ئەگەر بڵێی جیاوازی قیامەت و ئێستە چییە دڵت ناخۆش نییە بە هیچ شتێک. خەفەت ناخۆی نە بۆ دنیا نە بۆ بۆت بۆ داهاتوو، خەفەتی ماڵ و مناڵت نیە، خەفەتی خانوو و ڤیللا و بەزم و ڕەزمت نیە، کەواتە دڵخۆش و ئاسوودە بی، کەواتە ئەوە بەهەشتە. ئەوەی کە زۆر جار مامۆستایانی ئاینی گوێم لێ بۆڵە چی تۆ توانی لە ماڵی خۆتا لە ئێستەوە بەهەشت دروست کەی قسەکەی ڕاستە تۆ توانی لە دڵ و دەروونی خۆتا بەهەشتێک بۆ دروست کەی تۆ توانی لەگەڵ پیاوەکەی خۆتا یان لەگەڵ خێزانی خۆتا یان لەگەڵ مناڵەکانی خۆتا هەر لە ئێستەوە happiness ێک و دڵخۆشی و دڵ ئاسوودەی بۆ خۆت دروست کەی بۆیە happiness هەموو هەوڵ و کۆششی دنیا و قیامەت بۆ happiness ە یەکێ نوێژی زیاد دەکات یەکێک زەکاتێکە دات لەو ڕۆژگارەی کە خەڵکێک هەیە ئامادە نییە پارەی خۆی بداتە کوڕەکەی و کچەکەی خەڵکە ناسم ئەڵێ کاک تۆ باوکمە ناسی ئەڵێم بەڵێ ئەڵێ خۆ تۆ هەستی پێکەی بوونێ ئەڵێم ئەرەوەڵا بوونێ ماشەڵا زۆر شتیە دکتۆر جان وتوێتی من خۆم خۆمم ژن و ماڵم خۆم بۆ خۆم هێناوە خۆم پێگانۆ یەک دینارداندا دەم بە ئێوە بڕۆن خۆتان پێ بگەن کەواتە خۆ هەموو ڕاکەڕاکی دونیا و ڕاکەڕاکی قیامەت و دڵخۆشی و دڵئاسوودەیەکان هەمیشە بۆ ئەوەیە کە چۆن بتوانی دڵخۆشی بۆ خۆت بۆ چواردەور دروست کەی، بەڵام ئایا هەموومان پێی دەگەین؟ ئەمە قسەیەکە کە هەق هەیە لە خۆمانی بپرسین. ئەم کاتەی کە ئیستە گوێ لە من ئەگری، ئەو بەڕێزانەش کە دوایی سەیری ئەم ڤیدیۆیە کەن، ئایا تۆ happiness و دڵخۆش و دڵئاسوودەی یان زۆر شت هەیە لە خۆتت کردووە بە دێوەزمە؟ جا بە تایبەتی ئێمە کە لە واقعی ژیانی خێزان و خانەوادەکاین و ئەو بەڕێزانەش ڕەنگە زۆر جار نزیک بن یانی دیقەتە دەی سەرەکەی دوانن ئەمەنە نەگبەتن زۆر شتیان هەیە بەڵام دوو سێ شتی زۆر کەمیان نییە سەرەکەی تەرکیزی کردۆتە سەرەوە باوەڕتان بێ من ئافرەت لە بەردەستما لە کاتی سۆنەرە دەستی کردە گریانە بەرەوە تومە کچ سۆنەرەکە کچە بە عەکسیشەوە هی وایە لوشکە لوشک و باوکە ڕۆ چییە وەڵا پێم و تۆ کوڕە خوا مەرگ باشە خۆ وەڵی دوعام کرد خوایە دەبا قبوڵ بووە ئەمیان سەرەکەی داوای کچەکات ئەوی تریان داوای کوڕەکات ئەمی تریان هاتووە سۆنەرەکات بەشکم خوای حەمل نەبێ بەشکم خوای حەمل دکتۆر نەڵی حەملە نەڵ جەڵدە لێمەدا ئەمیان بەس خوا خوایەتی نەڵێم حەملە چکە لەبەرەوەی بەتەمان نییە و بەرنامەی نییە و بە عەکسیشەوە ئەوی تریشیان هەر لەم ماوەیە تقریبا لە خەستخانەی بەخشین دە ساڵ دوانزە ساڵێک هەبوو یانی بە تەقریبی سەروو دە ساڵ بوو هەر ئەوەنە وتم سۆنەر بوو بە یەک فیزاحێ پیاو گریان ژن گریان چومە سەمە دە ساڵە دوانزە ساڵە کەواتە هەر یەکەی بە دوای نوقتەیەکا گەڕێ من ئەمەوێ ئەمڕۆ ئەوە بڵێم بڵێم کێڵێ ئەو خاڵەی تۆ بە دوای happiness یا گەڕێی ئەمە هۆکاری خۆشبەختی و ئاسوودەییە کێڵێ ئەمە بۆ خۆی نیعمەتێکی زۆر گەورەیە بۆ زۆرمان نەبینی بە دوای گڕ گڕ بە دوای مناڵ و کوڕ بوو دوای ئەو کوڕە بوو بە بەڵا بۆی بۆ زۆرمان نەبینی ژنەکە و پیاوەکە بە دوای دەوڵەمەنی بوو دوای سەری تێنا و دەعوە و بانگەوازەکەشی نایە بانی ئێستا هەموومان دوعا ئەکەین ئەڵێین خۆزگا پارەی نەبوایە خۆزگا کورسی نەبوایە خۆزگا مەنسەبی نەبوایە خۆزگا لە حکومەت نزیک نەبوایەتەوە خۆزگە بە خۆزگایە هەر هەر کابرا 300 400 500 هەزارەکەی جارانی هەبوایە لە لێواری مزگەوتێکا لە سوچی مزگەوتێکا گەلێ گەلێ باشتر بوو بۆ دنیا بۆ قیامەت ئێستا خەسیرە دنیا والآخرە بۆیە happiness ەکان بەڕاستی تەنها ئێوە نایبینن جاری وایە چواردەورەی بینە کە ئایا خۆشبەخت و ئاسوودەی ئایا خۆشبەخت و ئاسوودەی یان بێتاقەتی و ناڕەحەتی و وەکو ئەڵێ زۆر زۆر ڕەزالەتی بۆ دروست کردوویتە کتێبێک هەیە بە ناوی What is the happiness تەبەن کتێبێکە زۆر جوانە کتێبێکی ئینگلیزیە پێم وانیە کراوە بە کوردی بەس بە کورت و موختەسەر ئەڵێ لە خۆت بپرسە چی شتێک تۆ خۆشبەختەکە ئەمە زۆر گرنگ و موهیمە مرۆڤ جاجات لە خۆی بپرسێت ئەگەر ئەهلی دین و عیبادەتی وما خلقت الجن والانس الا لیعبدون ئایا زەحمە نەبم ئایەتەت لەبیرە بە ئیلای ئەداتی استثنا کە مامۆستایان بۆیان باس کردوین کە هەدەفی هاتنی دکتۆر بەختیار بۆ پرۆفیسۆری نییە بۆ دکتۆران نییە بۆ عیادەی قەڵەباڵغ نییە بۆ زانکۆ و پەیمانگا نییە بریتە لە عیبادەتێک جا بە پێنج ساڵ بە دە ساڵ پان ساڵ ڕاستە ما دەوامی زانکۆش عیبادەتە تۆی بەڕێزیش چێشت و نان و ماڵ و خزمەت هەر عیبادەتە، ئەوی تریش دەعوە و بانگەواز هەر عیبادەتە، ئەوی تر ڕەنگە کەسێکی تر سیاسەت بکا هەر عیبادەتە، بەس زۆر گرنگە تۆ ئەم پرسیارە لە خۆت بکەی، چی شتێک خۆشبەخت و ئاسوودە مەکە؟ خۆشبەختی و ئاسوودەیی لای جەنابت چییە؟ هەر کاتێک کە ئەم پرسیارەت لە خۆت نەکرد، یانی بەسەن بەڕێزی وا هەیە جارێکیان لەگەڵ ژن و مێردێکا دانیشتم زۆر بێزار بوون یانی خەریک بۆ گەشتە جیابوون و ئەوی کاک دکتۆر ئەوە تۆ شایەت بە حەزەکەم ئەم پیاوە نوقتەیەک دابنێم بڵێ من تا ئەم خاڵە ئەڕۆمی تر بەسە لە پارەیە زۆرمان هەیە لە خانووە زۆرمان هەیە لە سیارەیە زۆرمان هەیە لە پارەی خوار خەوتووە زۆرمان هەیە لە باخە هەمانە حەزەکەم پێی بڵێم یانی بە کابرام و دەیوت وەڵا بڵێم چی نازانم وەڵامم پێ نییە یوتم وەڵی خۆ خێزانە لە تۆ ئاقڵترە کاکە عاجز مەبە ئەمەوێ بڵێ نوقتەیەک دابنێ بڵێ ئیتر دوایین جا هێواش واجتر یانی تەقریبەن هەردووکیان نزیکی 40 ساڵ بوون ئەوی کاک تۆ تەسەور کە جا ئاوا خێزانی زۆر عاقڵ بوو ئەیوت هەردووکمان عەمرەمان نەکردووە. دایک و باوکی هەردوو لاکشمان عەمرەی نەکردووە. دایک و باوکی من وا نزیکی 65 و 70 ساڵە هاکا مرد و لە دەستیان چوو. دایک و باوکی ئەویش نزیکی 70 و یەکی دایکشی 65 ساڵە باوکی 70 ئەوەنە ساڵە هاکا ئێمە عەمرەمان نەبێت دایک و باوک عەمرە نەبێت ئەوە حەج هەر وازی لێ بێنە ئەوە زەکات و بەزم و ڕەزم هەر زۆر کز و لاوازین دەی کەواتە زەحمەت نەبێ بۆ کوێ ئەچین من پێم خۆشە پێ پێڵم ئەڵێم بۆ کوێ ئەچین تا کوێ ئەمە تا ئەم ڕاوە دینار و ئەم سێ شەفت و چوار شەفت و دە غێرە بێت هەدەفێکە بێ خۆ ئێمە ئیستا ئەمڕۆ ئەمڕۆ کە کۆ بووینەتەوە بەشێکی بۆ ئەم happiness ەیە وەڵا من ئەمڕۆ عیادەی خۆم بەجێهێشتووە بەس غێرە بێ بەدوای happiness ا بگەڕێن ئەو پەڕێزە دوکانی بەجێهێشتووە غێرە بێ happiness ئەو بەڕێزەی تر لەوە چێت ئەمڕۆ مەوعیدێکی زۆر زەرور هەبووبێ کەواتە زۆر گرنگە مرۆڤ هەمیشە لە ڕێی ئەم کتێبە و لە ڕێی ئەم جۆرە سیمینارە و لە ڕێی ئەم جۆرە چالاکیانە هەمیشە لە خۆمان بپرسین ئایا چی شتێک ئێمە خۆشبەخت و ئاسووداکە چونکە گەر ئەم پرسیارە لە خۆت نەکەی خوشکم برا بەڕێزەکەم بە دڵنیاییەوە بە فەتاراتە چی لە دنیایە ئەگەر وەکو سەحابە جاران یەکێک شەو نوێژ وەکۆڵێت مورتاح و ئاسوودەی کا و یەکێکی تر بۆ نموونە عیبادەتەکان و یەکێکی تر خێر و چاکە و یەکێکی تر ئیسە من کەسێک ئەناسم لە سلێمانیە ئەڵێ دکتۆر گڕ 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 ئەکەوێتە 25 مانگ کابرا وتەنی کێچ ئەکەوێتە کەوڵم خواخوامە 29 و 30 مانگ کەفارەتی منداڵێ دوو منداڵی بێ باوکمان کردووە خۆم و خێزانم کە ئەوە ئەدەم ئیتر فۆرماتە بم ئێ وەڵای زۆر گرنگە ئافەرم بۆ ئەم بەڕێزەی کە ئاوا دۆزیوت یەکێکی تر حافز قورئانە یەکێکی تر دەعوە و بانگەوازە یەکێکی تر دەرز و دەورە خوشکێک بەڕێز لێرەی ئەڵێ سێ چوار شوبرا و سێ جوار دشم هەیە زۆر لام مەبەستە پۆشتەیان بکەم بەڕێزێکی تر ئەلێرەیە ئەڵێ دوو سێ ئاوەڵزاوەم هەیە ئەهلی نوێژ نین بەڕاستی هەموو دەعوەتم سەردانم عیلاقاتم پیاسەم، گەڕانم، چوونە دەرەوەکانم لەگەڵیان هەدەفمە، زۆر لام گرنگە، بەڕاستی ئەم ئاوەڵزاوایانە کەم تا زۆر ببن بە ئەهلی نوێژ و ئەهلی مزگەوت، بەڕاستی تۆ دوا توانیوتە بەدوای happiness ی خۆتا بگەڕێی، بەڵام هەر کاتێک نەتزانی بۆ کوێ چی و نەتزانی بە تەمای چیت و نەتزانی لە کوێ هاتی، بۆچی هاتی بۆ کوێ دەڕۆی، ئەو سێ پرسیارەی کە زۆر گرنگە و ئەتوانین بڵێین لە ئەوروپا و لە ئەمریکا بنچینەی هەموو ژیانە، بۆچی هاتووی، بۆ کوێ هاتووی، لە کوێ هاتووی، بۆ کوێ دەڕۆی؟ ئەو پرسیارانەی کە بەڕاستی زۆر جار ئەڵێن پرسیاری فەلسەفیشە و ئەساسی هەموو مرۆڤایەتیە. هەر کاتێک مرۆڤ توانی ئەم سیانە جواب داتەوە بە ئاسانی باوەڕ ناکەم بۆ بۆ پارە بخزێت، بۆ کورسی بخزێت، بزانێت لە کوێ هاتی و بۆ کوێ دەڕۆی. بزانێت سندانم لە پرۆفیسۆرێکە دا دکتۆر بەختیار بە تۆشەوە لەو دەقەی کە ئەمری ئەڵێن چی تەرمەکە بێنن وایە چەند جار لە تازیە بوویت ئەڵێ تەرمەکە بێنن ئەڵێ مردووەکە بێنن ئەڵێ فاتیحایەک بدەن لە مەرحوم لە خوالێخۆشبوو ئیتر دکتۆری چی و پرۆفیسۆری چی و دالی چی و فڵانی چی و وەڵی زۆر بە دەگمەن جاری وایە لەسەر قەبرەکەش ناینووسن کەواتە ئەگەر بەم جۆرە بیرکەینەوە ئەم قسەیەم بۆ خۆشم و بۆ ئێوەشەوە بۆ جەنابتانە ئەو وەختە تۆ تەرکیزی خۆشیت ناکەیتە سەر بەس عەمەلیات لوتم بکردا ئیتر دنیاش بشمردمایە قەینا تخوا ئەوە ئەوە عەقڵە بەس کوڕێکم ببوایە ئیتر نییە بشمردمایە قەینا توخوا ئەوە عەقڵە بەس سەیارەیەکم بکڕیایە ئیتر نازانم چی ڕانجێکم بکڕیایە ئیتر کەواتە مانای وایە گەردنم ئازا کە تۆ نەتوانیوە بە شێوازێکی زۆر تەندروست بە دوای happiness ی خۆتا بگەڕێ باش چۆن دڵخۆش بین دکتۆر عولەمایان ئاسانیان کردووە ئەڵێن هەر کاتێک تۆ توانیت چێژ لە شتەکان وەرگری تۆ دڵخۆش و ئاسوودەی با بە نەوعێکی تر بیڵێم پیاوێک ئەگەر چێژ لە خێزانەکەی خۆی وەرنەگرێت enjoy نەکات چێژی لێ وەرناگرێ نەک چوار ژن چوار چوار لای دە و چواری تری بۆ بێنە و ئا ئاوا وەکو شانشەی هین لە جاران حەفتا و پێنجی و مەغزە نەبوو ئاوا بۆی بگۆڕە بە دڵنیایەوە مورتاح و ئاسوودە نابێت ئەگەر چێژ وەرنەگرێت. دەی ئەمەیە لەگەڵ ڕێزما پیاوەکان عاجز مەبن با تۆزە سەر خەمە سەر ئێوە و دوایش سەرەی ئەمان دێت ئەڵێ کاک تۆر من لە پێشی سیارەکەوە دانشتوومە ئەوە ئا ئاوا من لە تەنیشتیەوەم بە دڵ و بە گیان خۆم گۆڕیوە سەیرەکەم ڕاداری سەیرەکە سەیرەکەم چاو شەحنەکاتەوە سەیرەکەم سەیری ئەم لا ئەولا ئەکا سەیری سەی ئافرەتی بێگانەکە کەواتە ئەمە enjoy نییە ئەمە چێژبینینی نییە چێژبینینی نییە لە سیارەکەی خۆی لە ماڵی خۆی یەک مناڵی هەیە چاوی لەوەیە کە یەکێکی ترسیانی هەیە معاشێکی هەیە چاوی لەوە یەکێکی تر زیاتریە کەواتە هەر کاتێک چێژ وەرگرتن نەبوو قیمەی چێژ وەرگرتن بریتیە لەوەی کە تۆ بتوانیت ئەو شتەی کە هەتە بە هی خۆتی بزانی بە باش و چاک و مەزبووتی بزانی چاوت لە کەسەکانی چواردەور نەبێ و ئەو حسەی کە هەتە عولەمایان زۆر جوان ئەڵێن ئەڵێن جار جار سەیری خواری خۆت و جار جار سەیری سەرەوی خۆت بکە بۆی بێزار نەبی و بێتاقەت نەبی سەیرێکی خواری خۆت بکە ئەگەر تۆ کوڕت نیە هەیە نەخۆشە، ئەگەر تۆ کچت نیە هەیە نەخۆشی خەستەخانەی بۆ نمونە هیوا و نانەکەلیە، ئەگەر تۆ بۆ نمونە سەیارەت نیە خەڵک هەیە خانوەکەشی فرۆشتوە بۆ عیلاج و وە هەموو هەموو ئاواتی ئەوەیە کە من سۆنەری بۆ کەم ئەڵێ دکتۆر دڵم تەقی دە بڵێ ئەو من سۆنەری بۆ کەم دایە دە بۆ سەڵ دە دڵم تەقی بەس بڵێ هەڵی نەداوەتەوە دە بڵێ بەس هەڵی نەداوەتەوە یانی هەموو ئاواتی هەموو happiness ی واللە وباللە ئەوە سوێنم خوارد خۆم لەناو واقعەکام هەموو ئاواتی ئەوەیە فەحسێک تەبەن هیچ لایەکی بۆ لابراوە بن باڵی بۆ پاکراوەتەوە کاک عبدالواحد یان فڵان بۆی لابرا ئەم لایەی تری بۆ نمونە بەس ئەوەندە ئاواتێتی کە سۆنەری بۆ بکەم بڵێم هەڵی نەداوەتەوە یان گرێکە دروست نەبۆتەوە یان نەڕۆشتووە بۆ ناوسکی هیچی تری ناوێ لەو دەقەی کە واڵێم هەر ئەوە نیە ئەڵێ دکتۆر تخوا وازم لێ بەرە با سوجدەیەک بۆ خوا بەرم زۆر دڵمە ترسا چونکە لە لەو دوو سێ ڕۆژەوە هەست دەکەم گرێیەک لە سنگمایە کەواتە زۆر گرنگ و موهیمە تۆ enjoy بکەیت ئەی ئەبێ چەند کەس هەبێ و لەش ساغە و تەندروستە وەکو ئەوان ئاسوودە نین ئێمە لە کۆرۆنایە ئینجا زانیمان هەناسە چەند گرنگە مەسولێک ناوی نایەنم لەم وڵاتەیە ئیستەش ماوە باش بوو کاک تۆر باشی حوا من فڵانی فڵانم وتم بەسەر چاو وەڵای کاک تۆر ئێمە عایلەمان قەڵەباڵغە ئەڵێن جیهازێک هەیە بۆ ئۆکسجین الحمدللە بوونەشین تا دەفتەر و نیەک بۆ دوو دەفتەرێکی لێ دێن حەزەکەین هەر لە ماڵەوە هەبێ نەوەک یەکێکمان لە عایلە نزیکەکەمان پەکی کەوێ ئەگەر شتکت برد پێم بڵێ تا دوو دەفتەر دۆلار بۆ ئەو هەناسەی کە چێژی لێ وەرناگری بۆ ئەو هەناسەی کوڕەکان کە بە داخەوە ئومێد دەکەین لەم مەجلیسەیان نەبێت کە جگەرە و نێرگەلەی لێ خواڵێ مامە جەوە تۆ وەرە دووکەڵ جەو بێ وەرە نێرگەلە و vape و دوکەڵ بخۆی بڵێی جەو بێ تۆ ئەخر چێژ لە لە چێژ لە جیوبت وەرناگری چێژ لە بۆڕی و هەناسە وەرناگری چۆژ چێژ لە سیەکانت وەرناگری و بە دڵنیایەوە چێژ لە لەشساغی و تەن ئەوانەی کە قورحەی مەعیدەیان هەیە ئینجا ئەزانن خواردن چەند خۆشە ئەوانەی کە قەبز و قۆڵۆن نین ئینجانە ئەزانن کە ڕۆژی دوو جار سێ جار لە دە بیلوسا سی دانیشتن کە چەند گرنگ و مویمە. ئەوانەی کە کەم تا زۆر ئەتوانن بە دەستی خۆیان ئاو بخۆن و قسە بکەن ئینجا ئەزانن ژیان چەند خۆش و چەند چەند گرنگ و مویمە. هەمووی چەند مانگێ پێش سە من نەخۆشێک مەعمیلی خۆمە زوو زوو دەوتم کاک فڵان وەزعت چۆنە ئەوە سۆنەرم بۆ کرد و فحوسات و شتم بۆ کرد وەڵا چۆن بێ دکتۆر ساڵێک شە بێ باوەڕ ناکەم قاتی دووەمم بینیوە خانویان ماشەڵا ڤیلایەکی گەورەیان هەیە ڕاستەکە بۆ لەبەرەوەی سەوفان و ئینزلاق و با بڵێین هی ئەژنۆ و هی پشتی هەیە ساڵێکە قاتی دووەمم نەبینیوە ئەم ئەزانێت قەدری ئەژنۆ مقا... کۆمپانیایەک مقابلەی ئەو نەفەرانەی کرد پێم وایە لە یەکێ لە تەلەڤیزیۆنەکان بڵاو کرایەوە کە لە حەج و عەمرە دێنەوە لە بازم لە عەمرە بوو ئاوا مایکەکەی بۆ گرتبوو وتی چیت هەیە چی وتی چیم هەیە هەتا ئەتوانن بە گەنجێتی بڕۆن لەم تەمەنەی ئێمە چێژی لێ وەرناگرن لەبان کورسی بیت و خوا خوات بێت تەنگاو نەبیت و خوا خوات بێت دەستنوێژەکەت نەشکێ و خوا خوات بیت بۆ نمونە تەوافەکەت زوو پێ تەواو کەن ڕۆڵە تا گەنجن بڕۆن بەڕاستی ئەکبەر نەسیحەت بوو ئەکبەر نەسیحەت بوو ئەگەر شەو نوێژەکەی ئەگەر عیبادەتەکەی ئەگەر دەعواکەی ئەگەر بانگەوازەکەی ئەگەر هەرچیەکەی باشترین و چاکترین کات بەڕاستی ئەو کاتەیە کە تۆ لەش ساغی تەندروستی بۆیە enjoy زۆر زۆر گرنگ و لە چیا چێژ وەرگرین دکتۆر ئاگامان لە چی بێت چی شتێک happiness تێکەدات با من بە کورتی پێتان بڵێم وەکو دکتۆرێک پێتان لە چوار بوارە ئەگەر وریا نەبی خۆشبەختی و ئاسوودەیی مرۆڤ تێکەدا یەکەم mental بریتە لە مێشک ئاگات لە بیرکردنەوەت بێ ئاگات لە ئەفکاری سەقەت بێت ئاگات لە بیروبۆچوونی هەڵە بێت ئاگات لە شتی خورافیات بێت یەکێ پێت بڵێ خۆی پێچاوەتەوە یەکێ پێی بڵێ خۆی کرۆتە یاپراغ یەکێ پێی بڵێ چی داوە لەم بەزم و ڕەزمە یەکێ پێت ئەڵێ ئەم دەرز و دەورە بۆ کێ کێ پێزانێ یەکێک ئەڵێ تۆ ئەیکەیت و فلان ئەیخوا یەک هاوکو بڵێ بۆ هی نەکەی بۆ فلان و تەڕەماش و تەڕەساسێکی لە بیرمان چۆ ئێمە بۆ نیداریەی کەین و بۆ خوای کەین و بۆ قیامەتەی کەین و وەڵا نەفەرم دوانۆ کاک فڵان دەرز و دەورەکە دیار نییە وەک جاران کورە کاک تۆر ئەونەمان کرد و خەڵک پێی بەرز بووە بوو بە ئەندام پەرلەمان و بەزم و ڕەزم و وانەی ئێمەش بێزار بووین وازمان لێ نا وەک بەڕاستی ئەمە گەورەترین هەڵەیە پێم ناخۆشە لەو دەقا پێ بڵێم وەڵا تۆ ئەگەر جارانیش وا کردوتەوەی جارانیشت بۆ نەنووسراوە نەک هەر ئەوەی ئێستا ئەگەر تۆ جارانیش بەم جۆرە کردبێتت ئەگەر تۆ جارانیش بەو جۆرە کردبێت کەواتە تۆ هەڵەیەکی زۆر گەورەت کردووە کۆمەڵێ سەحابە هەبوو خۆیان دا بە کوشت تا دینداری گەشتووە بە ئێمە عەبدوڕەحمانی کوڕی عەوف لە زەمەنێکا منەت مەکەن بەسەر ئیسلامەوە بە بەختیاریشەوە با زۆر وەکۆڵە خۆمتان 10هزار 20هزار 100 هزار دەین دە جار ئەیڵێین عەبدوڕەحمانی کوڕی عەوف لە زەمەنێکا 500 حوشتری بەخشی 500 لیکسزی ئێستا بوو 500 لیکسز 500 وەنەوشە و وەکۆڵێ ڕانج ڕۆڤەری ئێستا بوو لە زەمەنێکا بەخشی کە ئیسلامەتی و دینداری هەمووی لە چوار پێنج کۆڵانێکا بوو بۆ ئەو ئەیتوانی وەکو من و تۆش بۆ ئەولادی بەجێ بێڵێ و ئەیتوانی وەکو من و تۆش دەستی بە پێوە بگرێت و بەس بڕز بۆیە بەڕاستی هەر بە بەخشینی من و تۆ ئەو happiness و خۆشبەختی و ئاسوودەیە دروست بووە بۆیە خاڵی یەکەم دەبێ ئاگات لە مێشکت بێ بۆیە کوڕەکان دەڵێن چی ئاگات لە جگەرە و نێرگەلە بێت ئاگات لە مەشروب بێت ئاگات لە مادەی هۆشبەر بێت چونکە mental کە تێک چوو ئاگات لە porn بێت. ئاگات لە قلیبلی بێت، ئاگات لە دڵ و تیر بێت، چونکە کە تۆ جوانێکی تر چووە مێشکەتەوە ئەوەی ژنەکەی خۆتت لەبەرچاوە کەبێ ئەگەر دوای دە ساڵیش بووبێ بە نسیبت. کەیسم هەیە کەیسم هەیە ئەڵێ کاک تۆ لێی بپرسە یانی چی خیانەتم لێکا دوای حەو ساڵ لایە لە عەشرەتی کردە گژی ماڵی باوکمە ئینجا ڕازی بوون یانی چی ئیستا خیانەتەکە نامەم پێ گرتووە بە قوربان و بە ساقەی بووە وتێتی خواکە ئەم کەوڵە کۆنەم لە کۆڵە بێتەوە تۆ ئێنم دوای حەو دانە ساڵ کەواتە ئەوەی خاڵ یەکەم بریتیە لە mental تۆ دەبێ زۆر ئاگادار بی بۆیە دەڵێین ڕەبتت هەبێ بە نوێژەوە ڕەبتت هەبێ بە دینەوە ڕەبتت هەبێ بە قیامەتەوە شتێکە زانی مێشکت تێکەدات شتێکە زانی کە تۆ سەیکردنێکی وەکۆڵێ قێزەونە کە مێشکت تێکەدا تەبان بێتاقەتە بی happiness ت نامێنێ قسەکە ئەگەر نەشیاو نەبێت لە مەجلیسە و لە مزگەوتەیا باسێکەم تەلەفۆنە کاڵێ کاک تۆر وەڵاهی من کەوتومەتە گومانەوە لەوەی دەستگیرانم بگوازم وەڵم بۆ کابرایەکی پیسم توسە تۆبەم کردووە ئەمەنەم porn بینیوە ئەمەنەم سایت و page بینیوە گومانم هەیە لەوەی کە چێژ لە ژنی خۆم وەرگرم قسەکەشی ڕاست تۆبیش واڵ تەبعەن happiness ی لێ وەرناگرێ happiness ی چی وەرگرێ تۆ ئەو بەردەوام هەر خەریکی فاحشە و سەیری فلیمی ڕوت و بەدئەخلاقی بووبێ بۆیە خاڵی یەکەم زۆر گرنگە تۆ دەبێت ئەم مێشکە پاک بێ ئەم مێشکە پاک بێت ئینجا happiness دروست دەبێ بۆیە نەهەقی نییە هەنێ جار پیاو بە ژنەکەی ڵێ چی ڕەحمەتی لێبێ بۆ ماڵی فلان و فلان بچۆ چکە زانی مێشکی پڕەکاتەوە ڕەحمەتت لێ بێت بۆ نمونە لەوێ مەمێنەرەوە چکە زانی مێشکی پڕەکات و بە عەکسیشەوە ژنەکەش ئەڵێ عەیبی نییە ئەڵێ گوێزی ساغە هەتا ئەچێ بۆ ماڵی توت ماڵی غەزوران ئەڵێ کە دێتەوە ئاگری قودرەت مێشکیان پڕ کردووە و تۆ هیچ ناکەیت و تۆ هیچت بەستیا بەسەر نییە کەواتە بەڕاستی زۆر گرنگە مرۆ بۆ ئەوی بتوانێت happiness بێت هەمیشە گرنگی بە mental بدات بە مێشک دوو emotional ئیحساس هەست و نەست زۆر گرنگە بۆ happiness ئەوەی کە زۆر جار با ئەمان باس کەین جایەوە زۆر جار کاک تۆر ئەم پیاوە خۆ قسەیەکی خۆشی نییە خۆ نوکتە و پێکەنینێکی نییە پیاوەکە ڵێ چی بۆ من نوکتە بازم بۆ من ئەحۆلم ئەنا گرنگە ئەی فەرموودەی لەسەر نییە ابتسامە فی وجه اخیک صدقە ئەی فەرموودەی لەسەر نییە کە پێغەمبەر صلی اللە علیه و سلم زۆر بە دەگمەن مەگەر لە کاتی شەڕەکانە تووڕە نەبووە ئەی فەرموودەی لەسەر نییە کە بەردەوام ڕووخۆش بووە؟ بۆ لە بیرمان چۆوە؟ غێر بۆ happiness دەورە بینێت؟ غێر بۆ لەشساغی و تەندروستی دەورە بینێت؟ بۆیە خاڵی دووەم emotion زۆر گرنگە. بەڕێزێکە و بەرد یانی با ڕاستگۆ بین برایان با ڕاستگۆ بین. مناڵ و ژن زەنبی چییە تۆ سێ فیشەت لە خۆت بەستووە لە بەیان و تاوەرە خەریکی قەرزی؟ بە عەکسیشەوە پیاو زەنبی چییە تۆ خەریکی ئیشێک و دەوامێکی تا سەعات سێ و چوار دێیتەوە بە ناوی ئەوەی ڕاوە دینارەکەی ئێوارە دێیتەوە تاقەتی خۆشت نییە و تاقەتی ماڵ و مناڵشت نییە کەواتە ئەمە بەڕاستی هەڵەیەکی گەورەیە بۆیە خاڵی دووەم happiness بەڕاستی بە ئیحساس دروستە بە emotion دروستە بێ بەوەی کە هەست و نەست دروستە بێت دەربڕینە ئیجا دەربڕینە دەربارەی چێشت و نان دەربڕینە دەربارەی ئەوەی ئەم خواردنە چییە کردوتە ئەڵێی چوار ئەستێرە و پێنج ئەستێرەیە دەربڕینی ئەوەی ئەڵێ خۆم گۆڕیوە بۆ ئاخر مۆدێرن ئەوە دانیشتون لەگەڵ منا عەلاساس کێشەم بۆ باس ئەڵێ خۆی دانیشتوە وتم ئا ئەڵێ خۆم گۆڕیوە ئاخر مۆدێل چی وتی بێ باشە ئەمە چی ئەڵێ ڕاقیسەکانی ئەمە نەسی قسەی ژووری خۆوتنی خۆیان وەر بە چاوی منەوە پێی وتمە ئەڵێ خۆی وەستاوە ئەگەر درۆکەم بڵێ درۆکەی بە دڵ و بە گیان خۆم گۆڕەوەی کە شەرع ئەڵێ حەڵاڵی خۆمە و ماڵی خۆمە و دەرگا داخراوە دکتۆر ئاوا بێ تۆ زانی ئەو دوو قسەی ئاوا وام لێ کات بۆ هەتا هەتایە کە بۆ نمونە مەسەن تاقەتێک زەوقێ شەوقێک هیچ شتێک نەبێت کەواتە بە هەڵەیەکی گەورەیە بۆیە emotion زۆر گرنگە ئیحساس و هەست و نەست بەرامبەر بە خەسوو غەزورت دە دوو سێ جار لەبەر چاوی ژنەکەتە بە ماڵی خەسووت بڵێ خوا باشت بۆ کاکەوەتی ئەم کچەم هێناوە ئەم خێزانم هێناوە خوای گەورە ڕزقی داوم دە بە عەکسیشەوە دە تۆ دوو سێ جار لەبەر چاوی ماڵی باوکی بڵێ بەڕاستی بە هەموو دنیای نادەم بڕیار بڕیاری ئەوە باسی سەفرێک ئەکەن مەڵێ منیش دێم بۆ کوێ ڕۆی مل باریک یەک دەقە دە بڵێ زەحمە نەبێ بڕیار بەدەست ئەوە دە لەو بەرچ بۆ لەو ئینە ئیحساسێک دەربڕە بڵێ بۆ کە ئەمە happiness دروست دەکات ئەمە خۆشبەختی دروست دەکات ئێمە هەموومان خاوەنی ژن و ماڵ و عایلەین کاتێک کە تۆ قسەی بۆ دەگێڕیتەوە بڕیاری بۆ دەگێڕیتەوە بۆ پیاوەکە یان بۆ ژنەکە بەڕاستی هەست بە خۆشبەختی و ئاسوودەیەک دەکرێت بۆیە هەمیشە دەبێ حسابێکی emotion بکرێت هەست و نەست بکرێت بە تایبەتی پیاو ئەبێ زۆر ئاگاداری emotion ی ئافرەتی بێت لە کاتی سوڕی مانگانە، لە کاتی تێکچوونی هۆرمۆنە، لە کاتی مناڵ بوونە، بە نەس وەکو دکتۆر پێتان ئەڵێم لە کاتی حەمل و چەند مانگێکی دوای حەملە خەمۆکی دوای خەمۆکی هەیە لە کاتی مناڵ بوونە خەمۆکی هەیە لە دوای مناڵ بوون ئەمە وریابی دووش بە عەکسەوە پیاویش لە کاتێکا کە ئیشی هەیە و کە کاری هەیە و کە. زەختی ژیانی لەسەرە و زەختی گوزەرانی لەسەرە و کاسبی لەسەرە و ئێمە پیاوین لەو وڵاتێ و لەو لەو بازاڕێ ئەزانین چی پاشقولدانێکە و چی ڕاکە ڕاکێکە و هەفتەیەک ئاگادار نەبە سەرەکەی ئیشەکەتیان لەدەست داوە سەرەکەی مشتەرەکانتیان بردووە سەرەکەی زەرەرێکی زۆریان لێداوی بۆیە هەمیشە ئەگەر ئاگادار بیت و وریابی هەست احساس و هەست و نەسکەی گرنگە ناچمە تەفسیلەوە پیاوێک ئەڵێ پێم وتووە وتمە بچە بۆ تازە وتێتی من کچم لە باوکت خواستووە چی چی پەیوەندیم بە مام و خاڵەکانتەوە هەیە؟ بەڕاستی دوورە لە ئیحساس و لە emotion و دوورە لە happiness چونکە ئەو happiness ە بۆ خێزانت دروستە بوو کە ببیستێتەوە بڵێ دوو ڕۆژ کە کاک محەممەد وەستا بوو بە پێوە خۆم دوو ڕۆژە تۆ دنیا کاول نابێت دوو ڕۆژی دوو سەعاتیە بەڵام بە عەکسیشەوە کاتێک کە من تەعزێیەکم دەبێ بیستومەتەوە لە شوێنێ ئەڵێ دکتۆر گیان وەڵا گیانمان بە خێزانت بوو ئەو دوو سێ ڕۆژە بەڕاستی بێ ئافرەتی و بێ بێ وەکۆڵێ شێفیمان پێوە دیار نەبوو الحمدللە چەند گرنگ و مویمە هەست بە happiness دەکەی هەستەکەی بەرهەمێکت هەیە جا ئەمە بۆ منداڵەکانیشت گرنگە ئەمە بۆ خانەوادەکەشت گرنگە کوڕەکان کچەکان بۆ ماڵ و دایک و باوکشتان گرنگ و مویمە بۆیە هەمیشە emotion زۆر زۆر گرنگ و مویمە بەداخەوە ئێمە کەمتر گرنگی پێدەین خاڵی سێم بریتە لە physical بەڵێ happiness دروستەکات physical یانی لاشە ئاگات لە چاوت بێت، ئاگات لە مێشکت بێ، ئاگات لە ڕەحم، لە هێلکەدان، لە هۆرمۆن، لە گورچیلە. ئای ڕاوە دینارەکەین و لە 35 ساڵ و 40 ساڵە ئینزلاق و سەوەمفانمان هەیە بە دوو گێڕ بە دوو گێڕ هەڵەسین و دانیشتن نە سێکسمان سێکسە نە خەوتنمان خەوتنە نە خواردنمان خواردنە نە پیاسە و گەڕانمان پیاسە و گەڕانە نە دانیشتنیشمان وەک جارانە بەس فایدەی چیە ئێمە هەستی پێ ناکەین happiness بەشێکی بریتیە لە physical خەڵکێک شێت نەبووە جارجار ئەچێ بۆ مەلەوانی. خەڵکێک شێت نەبووە بە شێت و بە بێ ئەقڵی مەزانن جارجار گەشت و سەیران و شاخڕەوی ئەکا. ئەڵێ بۆ خوا ئەقڵی پێ داوم بۆ ئەچم بەو سەر بەو شاخەیا هەڵبکژم. نازانێت بابە مە بەشێکە لە لەشساغی، بەشێکە لە physical. happiness ی پێ دەدا. بەڵێ من خەڵک ئەناسم ئەڵێ هەر کاتێک بێزار بم دکتۆر دەی شەو بێت، بەیانیان بێت، ئێواران بێت تەلەفۆنێک ئەکەم دوو سێ مەسبەح ئەناسم ئەڕۆم سەعاتێ دوو سەعات بە دڵی خۆم شەپڵی شەپانێک ئەکەم و مەلەوانیەکەم دێمەوە ئاسوودەم. دوایی من لە شوێنێکی ترا خوێنمەوە بەڵێ depression کە یەکێکە لە نەخۆشە زۆر خراپ و باوەکان، depression یانی خەمۆکی، ئێستا یەکێ لە چارەسەرەکانی خەمۆکی بریتیە لە physical activity. بەڕێزێک لە دوا دواواڵێ نوێژیش بەشێک نییە لە physical بۆنە شەو نوێژ بۆنە دووشەمە و پێنجشەمە و بەڕۆژوو بوون کە ئێستە fasting وەکو treatment بەکاردێ بۆ نا چاوەکەم بۆ نا بۆ بۆ کاریگەری physical ێکی زۆر زۆر باش و چاک و مەزبوتە عەزێت ئیسراحەتدانێکە بە گەدە ئیسراحەتدانێکە بە مێشکت ئیسراحەت ئینجا ناچمە تەفسیلی مەسەلە شەرعیەکان و مەسەلە طبیەکان و سەرەکەی تەعەرز و بارگاوی بوون و بارگاوی نەبوون و خاڵی بوونەوە و یەکێکی تر ئەڵێ بۆ نموونە مەسەلەن لە لای ڕاست خەوتن چۆن گرنگ و مویمە و یەکێکی تر ئەڵێ دووشەمە و پێنجشەمان چۆن بۆ ماوەی 48 سەعات بۆ 72 سەعات هەرچی free radical و هەرچی خەلایی سەرەتانی هەیە ئەکرێت لە ماوەی دوو ڕۆژە یان لە ماوەی لە مانگێکا ئەگەر شەش ڕۆژ حەو ڕۆژ خواردنی بۆ نەرێری ئەم free radical انە و ئەو خەلایانەی کە دەبێتە هۆی شێرپەنجە و سەرەتان ئەشێ لە جسمە پاک بێتەوە مەزبوت بێ کەئەنەما ئەو برایانە ئەزانن کە سەیارەمان هەیە ئەڵێی کاکە سێ هەموو سێ هەزار چوار هەزارێ ڕۆنەکەی بگۆڕە نازانم هەموو شەش هەزارێک هایدرۆلیکەکەی بگۆڕە هەموو نازانم چەند هەزارێک فڵانی بگۆڕە بزڵەبت وایە بزڵەبت وایە مرۆڤ دەبێ بیگۆڕێ ئیجا گۆڕینەکەت بریتیە لە نوێژەکان یان گۆڕینەکە بریتیە لە نوێژ و تاعەت و عیبادەتەکان دەبێ زۆر ئاگادار بی خاڵی چوارەم کە ئەمەیان ڕەنگە تۆزێک کورد هەمووی گڕ گڕ خستۆتە سەر ئەویش بریتیە لە material ئایا مادە هۆکارە بۆ خۆشبەختی بەڵێ ئەشێ خانوو بێت ئەشێ سەیارە بێت ئەشێ جل و بەرگ بێت ئەشێ لەعابەیەک بێ بۆ مناڵێکی بکڕی ئەشێ برا جوانەکەم تۆپێک بێ بۆ خوشکەزا و پورزا و خاڵۆزاکەت کڕیوە ئەشێ خێزانت هیوایەتی دۆڵدرمێ مەڵێ دۆڵدرمە سەی سەی مناڵ و مەزم من نەستەلەم هێناوە یان ژنم هێناوە ئەشێ material زۆر گرنگ و مویمە material ئەشێ جل و بەرگێک بێت ئەشێ هەر شتێکی تر بێت بۆیە material بەڕاستی یەکێکە لە نیعمەت جا ئایا ئەو شتە خۆی وەکو پارەیە وەکو پارە یان مادە 14 سەدە پێش ئێستا بەڵگەیەکمان لەسەرە مامۆستایان باشترە زانن فەرموودەکاڵێ چی تەهادە و تەحابوو کەواتە گرنگە کەواتە تەهادە و تەحابوو بۆیە ئەگەر تەلەبەیەکت هەیە نامیلکەیەکی بە دیاری بەرێ. ئەگەر خوشکێک تازە هاتووە بۆ دەرز و دەور لەچکێکی بدەرێ سیانی بە پێنجە ڕەزین مەبە پیسکە پە بەش یەک کارتۆرێ کارتۆنێکت هەیە ئەگەر برایەکە تازە هاتووە دەعوەتێک و تەرتیبات ئەگەر برایەکە ئەزانی تازە پەیوەندی کردووە بە نوێژ و تاعەت و عیبادە سەفرەیەکی ناوچەیە لقە کوێیە ڕێک تاخست بڵێ کاکە تەلەفۆنێ بۆ ئەو برایەش بکەن با بێ قەیچێکە خۆ ئەو ڕان و بەسینگە ئەیخوات خۆی لە ماڵەوە لەوە گەلێ زیاتری هەیە بەڵام ماتیریاڵ گرنگە بۆیە ئەگەر وەرەقەیەکە، ئەگەر نووسینێکە، ئەگەر ڕەسمێکە، لە ماوەی من لە شوێنێکا باسم کرد وتم لە چواری ئیعدادیە یەکەمی مەکتەبەکە بووم، جاران هەبوو بە قوڕ دروست دەکرا، دانێکی لەوەیان داپێم بەخوا لەوە چی سعری ئێستە ڕەنگە نیو دینار دینارێک یان هەزار 1500 بێ. دە جار تیپم لێ داوە شکاو شکاوە، بەڵام ئەمەنەم لا گرنگ و موهیمە زیاد لە 25 بۆ 30 ساڵە هێشتوومەتە. باسی 93 و 94 ئەکەم. چۆن گرنگ نییە؟ بۆیە قەت خولێک تەواوە بێت ماتیریاڵ لە بیرت نەچێ بەبێ نووسین بەبێ دیاری بەبێ خەڵات کاکە چی بوو خولێکە دوسێ ڕۆژێ چی پێویستەکە بڕوانە کاکە وەرەقەیەکی A4 بێنە مۆرێکی خۆتی لێدە و ئیمزایەکی لێدە و بیدەرێ زۆر گرنگە زۆر زۆر گرنگ و موهیمە کاریگەریەکی زۆر باش و چاک و مەزبووتێ بێ ئینجا بڕۆ بۆ مادەکان هەر شتێکی ترە هەندێک لە حیزبەکان بە مادە خەڵکیان گردووە دەستیان خۆش بێ happiness دروستەکە مام happiness دروستەکە خۆوانش قابلە بەحس و توێژینەوە و کۆڵێ خەڵکی دراسەیان دراسەیان هەیە ئەچێت بۆ نمونە شەهیدانێک تاخیرەکات هەتا پێش هەڵبژاردن یان ئەنفالانێک تاخیرەکە هەتا دوو سێ هەفتە پێش ئەوە من و تۆڵین بۆ ئەو خەڵکە ئەقلی نییە بۆ بیر ناکاتەوە کاکە ئەقلی هەیە وەکو من و تۆ بەڵام ماتیریال گرنگە happiness بۆ مرۆڤەکان دروستەکات سێ چوار ڕۆژێکە چێتە جەو خۆیەوە ڕەنگە هەموو شتەکانی بیر چوبێتەوە خوا بکا فۆرماتی نەکا بۆ ماوەی مانگە دوو مانگی ترش بۆیە زۆر گرنگە هەتا سبحان اللە پێغەمبەر بە پێغەمبەرایەتی خۆی ڕوحم بە قوربانی بێ لە کاتی خۆی و شەڕەکان و لە کاتی فەتحەکانیشا بەکاریێناوە ئەگەر پێدانی درع بێت ئەگەر پێدانی نیوەی خەڵاتەکە بێت ئەگەر پێدانی شتێکی مەعنەویش بێ هەر کەسێک بچێتە ماڵی ئەبوو سوفیانەوە پارێزراوە ئەبوو سوفیان پێتا دوێن و پێرە لێیە کوشتین و و خوێنی بە کەللەمانە خوارد بوو بە happiness ێکی زۆر عەجیب هەم خۆی هاتە ناو بازنەکەوە هەم خەڵکێکی تریش هاتە ناو بازنەکەوە و بە بێ کوشتار و بە بێ بێتاقەتی و ناڕەحەتی کەواتە زۆر گرنگ و موهیمە تۆ لەسەر ئەم ئەساسە لەلایەکەوە لەسەر ئەساسێکی mental عەقڵ ئیش بکەی ئەگەر بتەوێ happiness بۆ ئەو خەڵکە دروست کەی بۆ مناڵەکانت لەسەر ئەساسێکی عەقڵی جا خولی عەقڵیان پێ دەڵێی سیمینارە چالاکییە لەلایەکی ترەوە لەسەر ئەساسێکی مادە قەیچێکە خواردنە و سەلاجە و تەرتیبات و مەزبوط بەس توخوا بە من مەڵێ کاک تۆر مناڵ چی نوقسانە بڕۆ بزانە سەلاجەکە پڕ نییە کاکە خۆ تۆ دابەستە دانەناوە بەقوربانەوە تۆ تەواوی بڕۆ بزانە جزدانەکەی پڕ نییە کاکە تۆ تۆ تەواوی تۆ بانقی یان چی تۆ پارە پیاکەی خەڵک بەشێکی تری پێویستە کە بریتە لە physical لەگەڵ emotional کە زۆر جار emotional ەکەی ئەڵێ کاک تۆر بێ پارە نیم بێ خانوو نیم بێ سیارەش نیم و معاشەکەشی هەمووی دا بە من بەڵام بەڕاستی من تەلاقی خۆم وەرەگرم لەبەرەوەی emotional ی نییە لەبەرەوەی happiness ی بۆ دروست ناکا لەبەرەوەی دڵخۆشی ناکا لەبەرەوەی دڵ ئاسوودەی ناکا بە عەکسیشەوە ئەڵێ چی وەڵا لە تێری قسە ئەکا ئەم ژنە وەڵا دکتۆر بوغرا بووە بابە چی بوغرا بووە بەقوربان دیسان ئەیڵێین ئەو دوان سیانەی تر باشە چاکە بۆ happiness بەڵام هەمیشە گرنگی بە emotional گرنگی بە ئیحساس بدەن کوردیش دەمێکە وتوێتی خولقت گەنمین بێت نانت جۆین بێت خولقت گەنمین بێت نانت جۆین بێت بزانە emotion چەند گرنگ و موهیمە نانی جۆن بدەرێ بەس ماریفەتەکە ماریفەتەکە و بەخێراتن و welcome و تەرتیباتەکە بە دڵنیایەوە ئەتوانێ زۆر زۆر سەرکەوتووت کە باش ئایا دڵخۆشی و ئاسوودەیی ئەگاتە سەد؟ نەخێر. کچەکان بەتەمای شوو بکەیت و سەد لە سەد هەرچی happiness ە دەستی بکەوێ نەخێر. کوڕەکان، single ەکان یاڕەبی خوایە ئاخر ساڵی single ی بێ. بڵێن ئامین ئیشاڵڵا ئامین خوایە ئاخر سا ئایا ژن هێنان full ئەکاتە دەرەجە چکە ئەمەش هەڵەیەکی گەورەیە من ئیستە بیستومە وا تەسەورەکا شوو بکات ئیتر تەواو happiness نا وا نییە بەقوربان happiness دەرەجەیە ئێمە لە ژمارە یەکەوە هەمانە تا ژمارە دە ئەگەر لە پێنج کەمتر بێت هەندێک لە توێژینەوەکان واڵن لە پێنج کەمتر بێت ئەشێ نامورتاح بێت ئەشێ نائاسوودە بێت ئەڵێ مناڵیشم هەیە پارەشمانە سارەشی خۆمانە خانووشی خۆمانە بەس وڵی دکتۆر هەر جیابمەوە وا باشترە بەڵا یان تەلاقێ دەمیان ئەڵێ جیابمەوە کەواتە وا شێ دەرە پێنج بێ دەرەجە چوار بێ دەرەجە سێ بێ زۆر جار ئێمە وەکو ڕاوێژکاری خێزانی لێیە پرسین ئەڵێن قسەی خۆش و پێکەنین تێ هی وەڵا بڵێم چی ئەڵێن سەردان و عیلاقاتت تێ وەڵا بلێم چی ئەڵێن دانیشتنی دەعوەتی ئاوا بورغی تون کردنەوەت لەگەڵ ماڵی خەسوو غەزورا هەیە وەڵا بیرم نایە ئێ تە کەواتە تەواو. کەواتە تۆ ڕۆبۆتێکی پارە پەیداکەی، بەڵێ خەبیری لە پارە پەیداکردن و خەبیری لە سەیارە و خانوو لە ماتیریەڵ و مادەیە، بەڵام ئەمە بەڕاستی خۆشبەختی و ئاسوودەیی نادا بە کەسەکانی بەرامبەرت. بۆیە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگ و موهیمە کە هەمیشە بۆ کچ و کوڕەکانیشمان وا تەسەوری نەکەن، کچەکەم وا تەسەورێکی بۆ دروست نەکەم کە ئیتر شووی کرد ئیتر پیاو هەتوانێ هەموو شتێکی بۆ بکا، ناتوانێ کاکە، ئێمەش خۆمان خۆ ڕۆبۆت نین. بە عەکسیشەوە ئافرەتێکی بەڕێزیش شوو بکا بە پیاوێ وا تەسەور بکا، چونکە ئێمە ئەم حاڵەتە زۆرە بینین کاک تۆر ئاخر مەسەن وا وایە یان کاک تۆر وەڵای ئەوەی وتوە نا نا بەقوربان بەشێکی تێدا دەمێنێتەوە نزبەیەکە بەڵام نزبەکە لە کەم بۆ زۆر لە زۆر بۆ کەم لە شوێن بۆ شوێن فەرقەکە ئەشێ کەسێکیە بێ شوی کردبێ بە لادێی خۆشبەختیەکەی بە نزیکەی سەد بێ وەڵا ئەشێت نەفەرێکش لێرەوە شوی کردبێت بە توی مەلیک و هەوارە بەرزە و ئاخر گەڕەکی هەولێر بزانە کوێیە گەڕەکە ڕاقیەکان بەڵام بەداخەوە زۆر خۆشبەخت و ئاسوودە نەبێ و وە سەد خۆزگە بخوازێ بەو خوازبێنیکەرە یان بەو ئافرەتەی کە بۆیان وت لە لادێیەک، لە شوێنێک، لە گەڕەکێک، لە خزمی خۆی یان لە ئیش و کارێکا کە لە چواردەوریا بوو. بۆیە هەمیشە دەبێ ئاگەدار بن، وریا بین، مرۆڤەکان خۆیان و کەسەکان دەورە بینێت کە تا چەند خۆشبەخت و ئاسوودە بین. تەبەن لە ئەوروپا و لە لە هەموو عالەما ساڵانە ڕێژە دانرێت بۆ خۆشبەختی و ئاسوودەیی، ڕەنگە ئێمە زۆر باوەڕیشیان پێ نەکەین، بەڵام ساڵانە زۆر جار دانیمارک و بۆ نمونە فنلەند و ئەوانە، بەڕێزێک ئەڵێ کاک تۆر ئیسرائیلیشی تێدایە و یان چی تیا، ڕەنگە بەشێکی ئەوە بێت کە بەقەد من و تۆ، بەقەد من و تۆ خەفەت بۆ هەندێ شت نەخوان کاکە. بۆیە ڕەنگە گێچی خۆشبەختی هەبێ بەس ئایا ئەو خۆشبەختی ئەو بۆ دنیا و بۆ قیامەتە ئەو بۆ خۆی شتێکی ترە ڕەنگە خەڵکێک هەبێ لە دنیایە زۆر خۆشبەختە و هەموو خۆشبەختی بۆ خۆی دروست کردووە بەس جیاوازی ئێمەی موسوڵمان با بە نەوعێکی تر بیڵێین ئەها کابرا بانکم ئەڵێم وەرە کاکە ڕاستە خۆشبەختی و ئاسوودەیی لە ماڵەوە بۆ خۆت دروست دەکەیت و شەرع بۆتی حەڵاڵ کردووە و مشتت لێگرتووە بەڵام ئاگات لە قیامەتیشت بێ ئاگات لە عەدالەت بێت ئاگات لە فەرق و جیاوازی بێت، ئاگات لەو بۆڵە بۆڵ و گلەی و گازندە بێت تۆ دانێک بێنی و دانێ فت کەی، دانێ گوڵ کەی، دانێ فت کەی ئەمە نابێ. باسی برادەرێکیان کرد هاوت دوانی گوڵ کردووە دوانی فت کردووە. ئیستەش مایەکەی هەر دوانە یانی هەر دانە و دوانەکەی جارانە. دانێکی هێنا و دانەکەی بۆ نموونە ئەوەکەی تر جیا بۆتەوە. دانێکی تر هێنا ئەوی تر جیا بۆتەوە. کەواتە ئەوە گەردنم ئازاکە. باوەڕتان بێ وازانم وتیان شەشە حەوتە هەیەتی لە دوانی یەکەم لەمی تریش شەش پێنجە شەشێکی تری هەیە کەواتە تۆ یانزە دوانزە مناڵت وەکو ئەڵێت ماڵ وێران کرد دوو ئافرەتت بۆ ون ئینجا کە بۆ خۆشت بێتاقەت و بە نزیکەی چوار عایلەشت کرد بە گژی یەکە بۆیە هەمیشە دەبێ ئاگەدار بی وریابی بزانی چۆن باش چی شتێک ئەتوانێ خۆشبەختی و ئاسوودەی بۆ ئێمە دروست کات ئاگەدار بن سێ شت یەک کە زۆر زۆر گرنگ و مویمە جین و کرۆمۆسۆم دەورە بینت جین و کرۆمۆسۆم دەورە بینت ئەمە خاڵی یەکەم زۆر گرنگە زۆر جار پرسیارمان لێکەن کەواتە دایک و باوک دەورە بینێت کەواتە گرنگە تۆ بزانی کێ دەخوازیت بزانی کێت بۆ نمونە دەکەی بە هاوسەری خۆت بزانی خۆشبەخت و ئاسوودەن بزانی دڵخۆش و دڵ ئاسوودەن یان مڕومۆچ و بێتاقەت و نارەحەتن. کاتێک کە دایکێک ئەڵێ کچم شوو مەکە بەم ماڵە بەردەوام ئاژاوەی تیا نا دڵم تێچووە دڵم تێچووە دڵت تێچووە سەد سندانم لێ دای دڵت تێچوو چی تێچووە ئەم نەفەرە ڕەنگە تۆ خۆشبەخت کا بەڵام عایلە و خانەوادەی بە جین و کرۆمۆسۆم و چواردەورەکەی هەمووی بەڵگە نیە لەسەر وەی کە تۆ خۆشبەخت و ئاسودەی و بەرە بەرە تێکەچێ و حاڵەتی واشمان زۆرە بە نەز کچەکە ئیستەش دەبینەوە هیچی من خۆ شوو بە عایلەکە ناکەم شوو بە کوڕەکە ئەکەم هەموومان وتمان وا نیە لە ئاخیرا عایلەکەش بەشێکە لەو پرۆسەیە لە لە ئاخیرا تۆ ڕیخۆڵە دەگەڵیانە تێکەڵە بێت دوایی بزەبت وابوو بزەبت وابوو یانی بە بە جدی بیزات جارێکیان جارێکیان کوڕەکە لچی دابوو بە یەکا چووبووە بۆ ماڵی دایکی دایکی پێی وت وتی ئەها ئەها وتم خەسووی دە بەشێکە لە پرۆسەکە ئەوەی سەبێ من تەلەفۆن بۆ خەسووت بکەم بڵێم ئەرێ و چۆنە و چۆن نیە ئێگەر ئەو بە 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 جرت و چەقەنە جوابم داتەوە ئێمە وتمان بەشێکە لە کارەکە وتمان ئەبێ ئەوانیش ڕازی بن وتمان بە ئینکاری نەیکە ئاوا نابێ بۆیە هەمیشە خاڵی یەکەم کە زۆر گرنگ و مویمە بە نزیکەی سەتا 40 بۆ 50 بۆیە کوڕەکان کچەکان گرنگە خۆشی و بەختی و ئاسوودەیی بدەن بە کچ و کوڕەکانی خۆتان بیدە بە منداڵەکانی خۆتان بیدە بە چواردەورەکە بیدە بە خوشک و براکانت ڕەزیلی لێ مەکە کوڕێکی باوک وەکۆڵێ ڕووگرژ و بێتاقەت و جمێن فرۆش مەگەر ئیلا ما ڕەحیمە ڕەبی مناڵەکەش لە داهاتووە وا دەرەچێ ئافرەتێک کە بۆ نموونە بە ناوی نێرانە و بە ناوی بۆ نموونە مەسەلەن دایک سالاری و ژن سالاری لە عایلەیەکا پەروەردە بووە دایکی کوێخا بووە و دایکی هەموو شتێ بووە ئیلا لە داهاتووە پیاوەکە بێتە پەن بەدەستەوە ئیلا بێتە پەن بەدەستەوە من کەیسێکی وام هەبوو پێم وت وتی وەڵا کاک تور خۆشم هەستی پێکەم سێ خوشک بوون باوکیان دەمێ بوو مردبوو. سبحان اللە هەر لە ڕێی کتێب خوێندنەوە هەستم پێکرد دا باوکیان دەمێ بوو مردبوو یانی چوار ئافرەت مابوونەوە بەس پارەی باشیان بۆ مابوو وتم دایە تۆ شووەکەی بەڵام دایکت کوێخای ماڵ بووە تۆ لەو ماڵە نابێ وابی دایکت بڕیاری تەعزیە و شایی بەدەستی بووە لەو ماڵە وا نابیت دایکت دەعوەت و ڕۆشتن و هاتن و بەڵێ و نەخێری لە ماڵ خۆتان لە لای ئێوە و لای دایکت بووە لەو ماڵە وا نابی وتی وەڵا کاک تۆ خۆشم هەستی پێکەم لەگەڵ باسی پیاوەکەی کرد وتی لەگەڵا بزەبت ئافەرم بۆم ئافرەتە کە هەستی پێکردووە کاتێک کە لە ماڵێکەوە ئەڕۆی کە happiness ەکە هەمووی دایک بۆتی دروست کردووە شەرت نییە لەو ماڵی خۆتا وابی بۆیە 150 پەیوەندی بە جین و بە کرۆمۆسۆم و بە خێزان و خانەوادە هەیە بۆیە دایک و باوک دەبێ ئاگادار بێت ئاگادار بێت دایک مناڵەکانت بخە سەر خۆشبەختی و ئاسوودەیی بە دڵنیایەوە لە داهاتوو کاریگەری باشی دەبێت خاڵی دووەم کە زۆر گرنگە جۆری activity جۆری چالاکی کوڕەکان ئەمە بۆ ئێوەیە کچەکان بە تایبەتی تریش ئینجا بۆ ئێوە activity زۆر گرنگە بەشێکە لە خۆشبەختی وات activity ینی چی جۆرە ئیشێکەکەی چی جۆرە کارێکەکەی مەشغوڵی چیت بڕۆ کاکە بڕۆ بۆ من فەتوات بۆ دەم داڵ بۆ داڵ ڕاوە دینار بکە بەڵام هەفتەی دوو سەعات سێ سەعات دەرز و دەورێکت هەبێ بە مانگ ڕاوە دینار بکات وەکو ئەڵێ شەفت لە دوای شەفت قەسر و جەمعی کەو بیدە بە یەک بەس وریای نوێژەکان و وریای دەرز و دەور و وریای حەرام و حەڵاڵ و وریای ئەوە بە مانگی جارێ دەست بێنە بەسەر منداڵێکی بێ باوکا و 50 هەزار دینار بێنە بۆ ئەم برایانە و بڵێ بیدە بە دەست مناڵێکی بێ باوک بۆی لە بیرت بێت لە بیرت بێ بۆ خۆی گرنگ و مویە بۆیە مەسەلەی activity گرنگە لێرەوە من چی دەڵێم بە برایان جار جار با خێزانت لە دەرز و دەورا بەشداری کە جار جار با مێردەکەت لە دەرز و دەورا بەشداری کە وەرە بە قسەی دکتۆری برات کە ئەتەوێ happiness بێ خێزانەکەت ساڵی دوو یەک جارێ دوو جار پێشانگای کتێب کرایەوە مەڵێ خۆ من کوا کتێب ئەخوێنمەوە بڕۆ بۆ پێشانگای کتێب ساڵانە دوو سێ جار پانێڵ و فستیڤاڵێکی گەورەی قورئان خوێندن دانرێت ئیجا لە کەرکوکە یان لە هەولێر لە سلێمانی بە قسەی دکتۆری برات کە ئەو 30هەزار بەنزینەت بە دەقات بۆ گەڕێتەوە بیبە چونکە ئەم activity انە دڵخۆش و دڵ ئاسوودەیی بۆ خێزان و بۆ خانەوەدە بۆ منداڵەکان دانێ. ئێوە خەڵکێکی ئەوروپی بە بێ ئەقڵ مەزانن لەو ئەوروپا خۆشەوە من لە سودانم بینی هاتبوو بۆ پیاسە و بۆ سەیران لەو دارفۆرە خەڵکم بینیوە دارفۆر ئاخر خۆی وشک و بریشکە وەڵڵا بە چاوی خۆم بینیومە کەنەدیە نەرویجیە هاتووە بۆ لەبەرئەوەی کە لەو جەوە زۆر خۆشەوە منداڵەکەی ئەنێتە ئەوێ قەدری عافێت ئەزانێ بۆیە ئەڕواتەوە وڵاتی خۆی قەدر ئەزانێ بەعەکسەوە لە زۆر زۆر ساردەوە دێت ئینجا بۆ گەرم چێژ وەرەگرێ بەعەکسەوە لە زۆر زۆر گەرمەوە دێت بۆ زۆر زۆر سارد کەواتە هەمیشە activity گرنگە کەواتە لە دکتۆری براتی وەرگرە بەشێک بە لە تەعزێ بەشێک بە لە شایی بەشێک بە لە دەرز و دەورەکان بۆ ئەم برایانە مانگانە دەرز و دەورێکی شەوانە دابنێ و با هەموومان بەشداری کەین چونکە ئەم activity ە گرنگە بە من مەڵێ ئەوەی ئەو ئەیڵێ ناوکەکەی لە گیرفانی منایە بە من مەڵێ دکتۆر ئەوەی ئەو ئەیڵێ من دەمێکە ئەو تەلەبە بووە من مامۆستا بوومە نا نا ئەمانە هەمووی ئەگەر وا بڕوایە چی پێویستە کە هەموو جومعەیە بچین بۆ مزگەوتەوە قسەیە خۆ زۆر جار شەهادە و بڕوانامە و زانیاریشمان لە مامۆستای ئاینیەکە لەوە چێ زیاتر و باشتر و چاکتر بێ بەڵام activity زۆر زۆر گرنگ و مویمە بۆیە هەمیشە لە زەمەنی پێغەمبەریشا درودی خوای لەسەر بێ لە activity ەکانە بەشداری پێکردووە منداڵی بچووک کە لە مەجلیسەکە دایناوە منداڵی سیانزە و 14 ساڵە قیادەی جەیشی پێداوە منداڵێکە و سەرەکەی ئەمانەتی لەلا داناوە منداڵێکە و یان بۆ نمونە ئافرەتێکە و شتێکی پێ سپاردووە ئافرەتێکە و لەگەڵیا ڕاکە ڕاکی کردووە جا مامۆستا ڕۆژێ ببینن لەگەڵ خێزانتا ڕاکەی دایکت نەمرێ لەوەچێ لایە لە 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 سۆران لەسەر بڵێن مامۆستا بوالی ها دایکت نەمرێ جارێک ئەم بردیەوە و جارێک ئەو بردیەوە وایە یان نا جارێک پێغەمبەر درودی خوای لەسەر بێ بردیەوە خێزانی وتوێتی ئەچم بۆ مەزبەحێکی ئافرەتان حەیا و ناموسی بۆ نێشتوە وتێتی بێ حەیا بیت بێ ناموسە بی هەڵەگیرێیت بە شەرتێ هەمووی ئافرەتانە ئافرەت سەرپەرشتیەکە کامێرە نییە سەد لە سەد وە شوێنەکەش خەڵکێکی دیندار سەرپەرشتیەکە بە ناوی دینداریش نا ئاخر بەڕێزەکەم تۆ گەردنم ئازاکە تۆ ئەگەر تۆ خۆت بۆ خۆت فەتوا دەیت و خۆت حەڵاڵەکەیت و خۆت قسەکان وەڵا من پێم و دوای پێم و دوتم وەڵا قسەکانی ئەوەی ئەو هیچی نەکرد جایزیش بوو ئەوەی تۆ هەر هیچت نەکرد و ناجایزیش بوو یان مانای تۆ هەر گوناهبار بووی ئاخر قسەم پێکا تا ئێرەم هات ئەگەر وام نەوتا تۆزێ تەمەن تۆزێ گێڕیشی گۆڕی بوو هەنێ جمێنی دابوو ئەی وام نەکردا جەڵدە لێدا وتم جا تۆ هەر کاتێک سەر و دڵیان گرتی تو ئاوا بکەی مانەوەی گەردنم ئازاکە تۆ هەر لە دین و لە ژین تێنەگەشتی بۆیە هەمیشە activity زۆر زۆر گرنگ و مویمە activity جار جار شاخڕەوی مامۆستا باخێ بدۆزنەوە نزیکی سۆران بەڕێزان چی کچتان یەت دە ساڵ تا پان ساڵ ئەها ئینێکیان پێ دەکەین مخەیەمێکیان پێ دەکەین کچ بەجیا بەڕێزان ڕەحمەتان لێ بێت دە ساڵ تا پانزە ساڵ تا 18 ساڵ. کێتان هەیە مخەیەمێکیان پێکەین و شاخرەوەیەکیان پێکەین برایان ڕەحمەتتان لێبێت 10000 15000 تان لێ وەرگرین مناڵەکان ئەنێرین بۆ سلێمانی ڕۆژێ دوو ڕۆژ لەوێ بن و دێنەوە تەرتیبات ئەها بەڕێزانێکی 50 دۆلارێک کۆکەنەوە و یەک دوو مخەیەم ها ئەم activity یە سەد قاتی شتێ بڵێم دوایە ترسم تەکفیرم کەن زۆر جار لە دەرز و دەوری ئەم چالاکیانە دوای تەکفیرم نەکەن لە دەرز و دەورێکی جزمی عامە و هەندێ جار تەجویدیش مناڵەکە مولتەزیم و التزامترەک سەفەر و معامەلە مامۆستا سەفەر و معامەلە ئەرێ بپرسن زۆربەمان دیندارین زۆر بە دەگمەن ڕاستە و خۆ بە بۆنەی وتاری مامۆستایەکەوە دیندار بووینە بە بۆنەی مزگەوتێکەوە بە بۆنەی سەفرەیەکەوە بە بۆنەی گروپێکی تۆپێنی مزگەوتێکەوە بە بۆنەی برایەکەوە کۆڕ و سیمینارێکەوە هەمومان هەر وابوو بە بۆنەی activity یەکەوە من تێناگەم بۆچی خەریکە لە بیرمان چێ بۆیە activity چالاکی بۆ کچەکانمان بۆ کوڕەکانمان بۆ خێزانمان بۆ خانەوادەمان وەڵا گەر عەمەلتان شەڕ نەکەم بڵێن بەخوا چاک عەمەلمانی شەڕ کرد ئەم شتانەی باس کرد لێرە ئێمە کۆمەڵی خەڵکی دیندارین لە سلێمانی زۆر جار خێزانەکانمان هەمومان مسلمانی بەخوا نەبێ مبالغە لەوە چ لە ئێوە خۆمان بە ئیسلامی تر بزانین زۆر جار بەیانیان هەشت نۆ ئافرەت جار وایە مناڵەکان دەگەڵ خۆیانە بن ئەچن بۆ خەجێ خانم نانێکی بەیانی پێکەوە خۆن کە ئەنەما ئەو ڕۆژە نانی بەیانیان هەر نەکردووە پێکەوە نانێکە خۆن دەردەشێکە کەن دەرز و دەورە چی بکەن چی نەکەین عەمرەیەک سلفەیەک شتێک دێنەوە تا یەک مانگ شەبەکەیان فولە نەفەری 3000 کەوتووە 4000 کەوتووە خۆ لە ماڵەکەی خۆشمان نانی بخواردە هەر ڕەنگە و سێ چوار بەس activity زۆر گرنگە هەست دەکات کە تۆ حسابت بۆ کردووە دەی باوەر کە ئافرەتێکە ناسم یانی کە ئەمڕۆ نمونەکان هەنە جار لەسەر ئافرەت برایەک لەگەڵ ئافرەتەکە ئەوی پێ وتومە چی برادری زانکۆ و پەیمانگا نەما یەکێک بێتە ماڵە بە شەق نازام چی لێکە بە شەرتێ برادری ئافرەتی تەلەفۆنی کرد جارێ وتوی حەزەکەم سەرێکت لێدەم وتوی نەما تەواو ئەخر نابێ بە قوربان نابێ من نازانم ئەمە چی جۆرە دینداریەکە ئەمە چی جۆرە happiness ێکە بۆ ما تۆ خۆ سجنێکت داناوە ئەمە بە عەکسیشەوە بۆ ئافرەتەکەش وایە کە برایەک ئەیەوێت مەسەلەن وەڵا کاک فڵانێک لەگەڵ خێزانیا دەعوەتەکەم ئەی ناسم ئەم ناسم من چی پێویستەکا خواردن بۆ کاک و فڵان فڵان نا ئەمە activity یە چالاکیەکە نەشاتێکە بۆ ئەم برایە بۆیە هەمیشە هەوڵ ئەدەین بەڕاستی گرنگ و مویمە بەشێک لە ئاسوودەیی کەواتە وتمان جین و کرۆمۆسۆم دەورە بینێ دووەم وتم سەتا 40 activity دەورە بینێ مەجالم نیە باسی کەم لە دەرزێکەوە لە دەورێکەوە لە سەفرەیەکەوە لە سەفەری جەماعیەوە لە دەعوەتی جەماعیەوە لە دانشتنەوە لە عیلاقاتەوە لە زوو زوو برایان ئەوانەی ئەنجومەن پێکەوە نانێک بخۆین برایان ئەوانەی فڵان پێکەوە نان بخۆین برایان ئەوانەی مامۆستای نوری حیکمە با پێکەوە نانێ بخۆین برایان ئەوانەی فڵان نانێک نا کاکە شیرینیەک چایەک دیژدەمەیەک سەردانێک پێکەوە سەفرەیەک پێکەوە تاتانێکمان گرتووە کێ مناڵی هەیە سەروو دە ساڵ تاتانێکمان بە بە کرێ گرتووە ڕۆژی ئەوەنە بیهێنێ تەسلیممان کە لە هەشتەوە تاتانەکە لای خۆمانە تا دوانزەی شەو کێ مناڵی هەیە سەروو دە ساڵ با بێت تاتان بە پانزە هەزارە مامۆستا هەڵی دە ناوێوە سی چل هەز کەس با ڕاکە هەمووی هەر activity و تەرتیبات اینجا بزانە چەند گرنگ و اینجا بزانە هەفتەی داهاتوو پێی بڵێ بۆ دەرز و دەورەکە دێت یان نایە بەڵام تۆ هەر یەکسەری و دایەگریتەوە بە قیرائاتێک یان دایەگریتەوە بە شتێک ڕەنگە happiness ی بۆ دروست نەکا و چالاکی بۆ دروست نەکات ئەوەیە کە زۆر جار پرسم ئەڵێ مورتاح نییە بە حیجابەکە دکتۆرەم کچەم دکتۆر مورتاح نییە بە دەرز و دەورەکە بوومەتە پەن بە دەستیەوە دکتۆر مورتاح نییە بە نوێژەکە ئەڵێ باوە دە تخوا جارێ مناڵم قەینا پەلەم لێ مەکە لەبەرئەوەی نەمانزانیوە چۆن happiness و سەعادەتێکی بۆ دروست کەین وە خاڵی سێیەم کە زۆر زۆر گرنگ و مویمە ژینگەی ئەو شوێنەی کە تیا دەژیت بەشێکە لە happiness ئاگات لێ بێ خانوو دەورە بینێ بەڵێ ماڵ دەورە بینێ بەڵێ ئەرەوەڵا پیاوی وا ناسم لە قاتی سەرەوەی ماڵی خەزورێتی بیدا بە کرێ 300 هەزارەکە بەڵام happiness لەو ماڵە باری کردووە بەس بە قسەی من کا ژوور و هەیوانێ بۆ خۆی و ماڵی بۆ خێزانی بگرێت لە دوورەوە بە 100 120 هەزار والله ژنەکە سوێنی خوار وتی لە ژوور و هەیوانێ زیاترم دەوام کرد سێ بەردەم بنێ ئەمەش کە ناڵێ 300 هەزارەکە با بیدا بە 300 هەزار 150 هەزاریشی بداتەوە بە ماڵی دایکی بۆ لەبەرەوەی لێرە خۆشبەخت دێ مامۆستا هەر دەقەیە خۆیەکەن بە ژوورا ئەڵێن surprise surprise ی چی جەڵدە ڕێک خۆیەکا بە ژوورا نە کاتێ نە وەقتێ نە هیچ هەیە نە حەمامیەک هەیە نە دانیشتنێک هەیە نە سەردانێک هەیە نە تەرتیباتێک هەیە ئەڵێ هەتا بە تایبەتی بە نمونە بۆی گێڕامەوەی قەدەری خوا هەفتەی پێشوو دوو جار خوشکەکەم هات ئەوی هات لەگەڵ دووەم جار هات وتی خێر وا چییە هیچ بووە دەموچاوی باش دیار نەبوو خۆ پیاوەکەی تەلاقی نەداوە ئێترەوە ناخۆش ئەگەر واش بێ ناخۆشە تۆ هەقت چییە؟ بۆیە happiness لەو ماڵە دێ وانەوێ هەموو دەقێکە بڵێ چی خوشکم وەختێ وەرە هەتا ئەم پیرەژنەی سەر ئازی ناڵی نەساوە خەبەری نەبۆتەوە لە دەرگای پشتەوە وەرە مانەوە بوو بە دزە دزە و بوو بەوەی وتم و نەموت و خۆ شاردنەوە و خۆ دزینەوە و مەیڵێ و تخوا باسی مەکە مانەوە خۆشبەختی و ئاسوودەی لەو ماڵە دەرچوو کەواتەوەش بە کەڵک نایە کتێب زۆرە. تەبەن قسەکان زۆرە لەسەری بەڵام هەر چەند کتێبێک بە سەریعی پیشانتان ئەدەم و کۆتا بەرەو چەند خاڵێکی کەم کتێبێک هەیە باسی ئەوە دەکات The Practice of the Happiness ئەڵێ happiness دەبێ پراکتیزەی بکەیت تەنها قسە نییە بەڕێزێک ئافرەتێک نەڵێ کاک تۆر خۆشبەختم کردووە ئەم پیاوە واقعی کوا بەڕێزێکش نەڵێ کاک تۆر ئەم ژن و مناڵە خۆشبەختم کردون واقع کوا ئێمە واقعمانەوێ چەند سەعاتت بۆ تەرخان کردووە ڕۆژی چەند جار تەلەفۆنی بۆکەی چەند جار هەواڵی دایک و باوکیت پرسیوە خوشکە جوانەکەم چەند جار وتوتە پێت وتووە وتوتە ئەگەر دایکت بۆ نمونە پەکی کەوت بێنە لای من بەربەر چاوی خۆم و پێمەڵەڵە دایکم پەکی نەکرد وتێتی چی ئەوە با چاک بزانی دایکت پەکی کەوت و نازام چی نەیەنی تۆ بۆێرە برای تر گەورەتر تێ خوشکی گەورە لە ئێستەوە سەر و دڵی گرتوم هەلە پێم وتووە خوا بکا خۆم پەکم نەکەوێت چکە هەستەکەم بە شەری ئەوە نیت تو ئەوە ئوسلوبت بێت ئەوە ئەوە تەعامولت بێت ئەوە تەعبیرت بێ بەرامبەر بە دایکەکەم کە دایکەکەم لەوە چێشتا کەنەفتی سەر جێگاش نەبوو کەواتە تۆ نەتوان بۆیە بە واقعی تۆ دەبێ بە جوانی و بە مەزبوتی پراکتیزەی کەی کە گرنگ و مویمە کتێبێکی تر بە دوای ئەڵێ Finding the Happiness بە دوای happiness ا بگەڕێن کوڕەکان ئەشێ سیارە خۆشبەختت نەکا دەرزێکی دینی ئدە تاقی کەرەوە شەو نوێژێک عیبادەتێک برایەکە ناسم لە سلێمانی زۆر جار لە سیمینارەکانە باسم کردو ئەڵێ من هەر کاتێ بێ تا دکتۆر ئەڵێ کاتێ بێ تاقەت بچم بۆ قەبرسانێک مامۆستا ئەڵێ هەر کاتێک بێ تاقەتم سلف لە سیارەکە ئەدەم مۆبایلە کوژێنمەوە جار وای ناچم بۆ عیادە سلف لە سیارەکە ئەدەم ئەچم بۆ قەبرسانێک لە داڵ بۆ داڵ کێلەکانە خوێنمەوە ناوەکانە خوێنمەوە سوێنی خوار لە شوێنێکە وتیەوە بۆ ڕیا باسی ناکەم بەس بۆ تەجروبەی خۆم سوێنی خوارەوی بە 20 دقە ئاوا بە دیار کێلێکەوە دانیشتم کە تەمەنی خۆم بۆ وتم ئەوە منم ئەوە 79 ئەوە منم ئەوە فایل نەما ئەوە عیادە نەما ئەوە شەهادە نەما ئەوە هیچ نەما ئاوا دانیشتوم بە نیو سەعات ئەڵێ تر format بوومە سلفم لێ داوە کە ئەنەما حیچم نییە و زەرەرشم کردبێت قەیچێکە قسەش کرابێ قەیچێکە ماڵەوەش سەر و دڵیگە هەزار گرنگە گرنگە یان هیچی تێنەچێ و برایە بە من نەڵێ سیارە و خانوت نەبێ happiness لە کوێ بێنم happiness جاری وایە خێرێکە جاری وایە چاکەیەکە جاری وایە إماطة الأذى عن الطريق ە جاری وایە عەمرەیەکە من نازانم یانی من خەڵکم زۆر بینیوە depression ێکی زۆر دکتۆر فڵان و فڵان با ناوی نەهێنم کەئابەکەی نەیتوانیوە چارەسەر کا بەڵام سبحان اللە ئیتر بووە بە وەسیلەیەک یەکێک ئەڵێ ئاوی زمزم یەکێک ئەڵێ خورمای عەجوەکە یەکێک ئەڵێ سەفەرەکە یەکێک ئەڵێ گەشتەکە یەکێکیش ئەڵێ عەمرەکە هەمووی هەر ڕاستە مهم ڕاستە کاکە من ئەڵێم هەمووی وەسیلەیە زۆر گرنگ و مهمە زۆر باشە و چاکە و مەزبوتە و هاتووە تۆڵە کاک تۆر شەش مانگیشە بێ حەپی کەئابەکەم بەکار نێنا و بە دەگمەن خایە خوتەرێکی خراپیش نەهاتووە بە دڵمە بۆیە هەمیشە بەدوایە بگەڕێن finding ی کەن زۆر گرنگ و مویمە secret نهێنی هەیە بیدۆزنەوە لە یەکتریە کاک تۆر ئەم پیاوەی من خزمەتی ماڵی دایک و باوکی بکەم شەبەکەی full ئەی بۆ نایکەی ماڵت بە قوڕ نەگیرێ ئێ بۆ نایکەی ئەی وایە یان نا مامۆستا من بزانم ئەگەر ئەم پیاوەم زۆر مورتاحە کە خزمەتی ماڵی دایک و باوکی کەم خۆ لێم کەم نابێتەوە پارەی پیاوە هەر ئەو ماڵەیە دەعوەت هەر ئەوە ئەگەر من بزانم بەو مورتاحە بێت کە خوشکێکی یان برایەکی دەعوەت بکەم ئەزانم پارەکە کە خوشکێکی لە بەریتانیا هاتەوە دوو ڕۆژ لای من بوو ئەتوت ڕۆن قازەدەم لە گیانی ئەمەنە جەوی هەیە کورە بۆ ئەمساڵ لە مانگی پێنجەوە تەلەفۆنەکەم ئەڵێم ناچیتە هەر هیچ ماڵێ دێیتە ماڵەکەی من من بزانم بەمە پیاوم باشە بێ و ڕووی خۆشە بێ و بە عەکسیشەوە بۆ ژنیش هەر وایە بۆیە دەبێ کۆدەکەی بدۆزیتەوە دەبێ secret ەکەی بدۆزیتەوە دەبێ نهێنیەکەی بدۆزیتەوە بەڵام هەیشە سبحان اللە جا بە ئەمەش بڵێم پیاوی وایە عەکس کۆدی دەماری ژنەکەی دۆزیەتەوە زانێ بە چی تێکەچێ ئەڵێ دکتۆر بیزات بەمە تێکمەدە ئەڵێ کەبابیش بە double خۆشە تر خۆتان تێگەن کەبابیش بە double خۆشە یانی بە تەنها خۆش نییە ئەم واقعە نەیگۆڕی بە کەڵک نایە مە قسە خۆشەکانێتی ڕۆژگار ڕۆژی لە دوایە مە تەمان هەڕەشەکەیە ئێ بەخوا پیاو chapter ێ تریش تاقی کاتەوە chapter ینە ئیتر ئەمە بەزمەکەی ئەڵێ مە قسە خۆشەکانێتی خۆ تاکیدیشم نایەنێ و دوو سێ جاریش قورئانی خوێند ئێ کاکە تۆ بۆم خوشکە بەڕێزەمەکەی تە گیسکەکەی هەیاس ئێ بۆ وای لێکەی ئەزیزەکەم دە کۆدی happiness ی بدۆزەرەوە ئەمە بۆ بۆ خۆشم و بۆ ئێوەش گرنگە کۆدی happiness ی بدۆزەرەوە وەڵام من نەخۆشی وام هەیە ئەزانم بۆ منە پرۆستاتێتی ئەو پیا خێزانی ئەزانم بێتاقەت نابێوانە هەر کە فاسی پرۆستات بێ چیم کاکە شێک عیبی نییە تا سێ ژن گێر بگۆڕە لێی مەترسە پێ ئەکەنێ شەبەکەی فولا لە قوربانت بم کاکە دکتۆر قوربانم کاکە من ئەگەر کۆدێکی happiness ی ئەم نەخۆشە بزانم بۆ بەکاری نێنم ئەمە بۆ خەڵکیش وایە بۆ کۆمەڵگاش وایە بۆیە هەمیشە دەبێت کۆدەکە بدۆزیتەوە تەمەن خووەکان زۆر گرنگە جۆرتی بیرکردنەوە زۆر گرنگە کتێبێکی هەر بە ناوی The Happiness Code search ی بۆ بکەن و کوڕەکان کە حەزیان لە کتێبی ئینگلیزی ئەوانەیە ڕەنگە بە PDF دەست بکەوێت چونکە من موختەسەرێکیم خوێندەوە بەس بە کورت و موختەسەر ئەڵێ دەبێت کۆدی بدۆزیتەوە پێم وایە پێغەمبەر ڕوحم بە قوربانی بێت. ئەو کۆدەکانی پێداوین کۆدەکانی خۆشبەختی ئاوا بکە لەگەڵ ژنا خۆشبەختە بی ئاوا بکە لەگەڵ خێزانە خۆشبەختە بی ئاوا بکە خەڵکت لێ ڕازیە بێت ئاوا بکە فلانە ابتسامە فی وجه اخیک صدقە ها کۆمەڵێک کۆدی پێداوی کە چۆن دەماری بگری الشخصیە المغناطیسیە 100% بیگرێ کەسایەتیەکی کاریزمی بی 100% بیگرێ بەڵام بۆ بەکاری نانی نازانم بۆ ڕۆژی ڕەشی داناوە بۆچی دایناوە کۆتا قسە و خواحافیزی دەکەم ئایا کە بەشەرێک کە خۆشبەختە بێت چی شتێک دروستە بێ لە جسما هۆرمۆن دەرەدرێ چوار هۆرمۆن هەیە کە پێتان ئەڵێم چۆن ئەم هۆرمۆنە دەردەی چی بکەی بۆی پیاوەکەت ئیتر هۆرمۆنەکەی بفڕێ شەبەکەی full بێ بەعەکسەوە کوڕەکان ئەگە تۆش single ی چی بکەی هۆرمۆنی کابرا بفڕێ بۆی ماڵ و عایلیان ڕازی کەیت و 100% happiness ێکی باش و چاکی بۆ دروست کەیت و هەر لە مقابەلەکەی کە دانیشتنتان کرد کۆمەڵێ خاڵە تەبەن هۆرمۆنەکان دۆپامین ئۆکسیتۆسین، سیرۆتۆنین، ئیندۆرفین چوار هۆرمۆنی زۆر گرنگە، تەنانەت ئەمە ئێستا وەکو عیلاج بەکاردێت، یانی مەسەن بەڕێزێک خەمۆکیەتی عیلاجێکی ئەدرێتێ بۆی ئەم هۆرمۆنە زیاد بێ، یەکێک کەئابەیەتی و بێتاقەتی و depression ێتی ئەم عیلاجەی ئەدرێتێ بۆی ئەمە بەرزکرێتەوە، بەڵام خوا بە خوایەتی خۆی دایناوە بۆ مرۆڤ. خەمی ئەوەتان نەبێ گەر مرۆڤ لە خۆی تێک نەدا، ئەگەر گێڕ نەگۆڕێ و نەچێتە سەر خۆڵ، ئەگەر تێکی نەدا و خۆشی ئەوە جیایە، تایبەتمەند شتێکی کەمم بدەنێ ئەویش ئەوەیە ئەشێ خۆی نەخۆشیەکی دەروونی هەبێت ئەویش سەبەبێ لە سەبەبەکان ڕۆڵەبینێت هۆکار بێ بۆ خەمۆکی و بێتاقەتی و نەخۆشی و کەئابە و بێتاقەتی بەڵام بەعام خوای گەورە زۆر شتی داوە کە ئیستا لە هۆرمۆنەکانە بۆتان باسەکەم کە هۆکارە بۆ خۆشبەختی و ئاسوودەی دۆپامین بە چی دەرەدرێ دکتۆر یەک بە سەریعی ئەیڵێم هەر کاتێک ئامانجێک لە ژیان دانێی، ئامانجی کورتخایەن یان درێژخایەن، کە بەدەست هێنا دۆپامین دەرەدرێ. بۆیە دانانی سلفە، پێنجشەمە ئەچین بۆ ماڵی دایکت، دووشەمە ماڵی باوکت دەعوەت کە، پارە کۆکەرەوە بۆ سەری ساڵ ئەتانبەم بۆ تورکیا، پارە کۆکەرەوە بە پارەی خۆت کۆی کەرەوە هی خۆت، خۆت و دایکشت ئەنێرم بۆ عەمرە، ئا زۆر گرنگ و بۆیە گەشتن بە task گەشتن بە گۆڵ، گەشتن بە هەدەف گرنگە. پێغەمبەریش دروودی خوای لەسەر بێ ئەمەی بۆ دانەنا، گۆڵی بۆ مرۆڤەکە دروست دەکرد. بە گەنجەکەی وت چی؟ تاجی کیسرا کەیتە سەرت. بە گەنجەکەی تری وت چی؟ گەنج چوار کۆڵان و نیوی بەدەستەوە نەبوو، گیرفانی فەتەڕۆیە کرد وە کۆڵێ، ئەی وت چی؟ زەمەنە بێ کە بێ لە مەشریق بۆ مەغریب بە دەست مسوڵمانانەوە، ها؟ task ی بۆ دانا، ئامانجیت بۆ دانا، گۆڵی بۆ دانا، happiness ی بۆ دروست دەکرد و نیعمەتێکی زۆر گەورە بوو. دوو. Self care activity یانی گرنگیدان بە خۆت ئەمە چییە هەموو دەقەیەک تاو لووسەکەیت و بۆتۆکس و فیلەرەکەی ئەمە چییە هینمان داناوە ساڵۆنمان داناوە نا زۆر گرنگە ئافەرم بۆ ئەو خوشکەی زوو زوو بۆ نمونە تەرتیبات و شتی خۆی ئەکات مادام ماڵی خۆیەتی ئافرەت ئافەرم بۆ ئەو پیاوە بەڕێزەی بە بێ عەتر ناچێتە دەرەوە جلی ئاخر مۆدێلە براژنیش نابێ دڵی لێ پیسکا چییە وەزع شڕە هەموو ڕۆژێ خۆتە گۆڕی نا نا تۆ دەبێت نیعمەتە happiness ە happiness ە پیاوی وایە چێژ وەرەگرێ لە جلی جوان و لە تەرتیبات توخوا سەرو دڵی ئەو دوو پیا ئەو جۆرە پیاوە مەگرە کاک تۆر هیچ نەورۆزێکی نییە جلی کوردی دووبارە کاتەوە happiness ە دەستی خۆش بێ چێژ لە کڵاش وەرەگرێ چێژ لە جل و بەرگێک وەرەگرێ چێژ لە activity ێک وەرەگرێ چێژ لە شاخڕەوی و پیاسەیەک گەڕانێ چوونە دەرەوەیەک بۆیە activity دۆپامین دەرەدات سێ eating food خواردن پێکەوە خواردن هەی یانی ئەوەی کە برایەک ئەڵێ من بۆ بڕۆمەوە بۆ ماڵەوە بای 4000 بەنزین سەرفەکەم بۆ شلە و برنجێک نەخۆم بە دوونی و غەڵەتە کورە ئەژدادەکەشی غەڵەتە تەبان غەڵەتە نان خواردن لەگەڵ ژن و ماڵ و مناڵ هەتا مەجالی تێدا بێ با تەماتەیەکی سورۆکراو بێ سەدقاتی خواردنی دەرەوە ئەهێنێ بۆیە دۆپامین دەرەدا ئافرەتەکان هەستی پێکەن وایە یان نا ئەڵێی چی تاقەتم نەبوو نیمەڕۆ چێژ لێنەم تاقەتم نەبوو هەر سەر مەنجەڵەکەش هەڵدەمەوە بەڵێ ڕاستەکە بەڵێ ڕاست دەکا بە عەکسیشەوە بۆ برایەک ئەڵێی نیمەڕۆ چیت خواردووە وەڵا هەروا فەلافلێکم خوارد بە دەم ڕێوە بەڵێ ڕاست دەکەی پیاوی مەردانە و ئافرەتی مەردانە و و کۆلە شێرانە و ئەهلی دین بەڕاستی بێ لەم جۆرە بێت چێژ وەرگێ لەگەڵ خواردنێکە ئینجا ئەگەر بێت و مناڵەکان هەمووی پێکەوە بن بۆیە ژن نان نەدەی بە مناڵ باوکتان هەتا دێتەوە نانەکەتان تەواو کە نا با لەسەر سفرەکە بێ سفرە جەماعەکە خۆشە تەنانەت نان مەدە بە دایکیشی ئەمن جارێکیان لەگەڵ لە کێشەیەکا بووم تەبەن سوێنێ خوارد ئەوی زەڵمم لێ نەکردو ئەوی دکتۆر ئەو خۆی دانیشتووە ساڵیش هەبێ دایکم نەبینوە لەسەر سفرەکەی خۆم ئێ من و تۆ دایکمان بەتەمەن ئەڕۆین و حەزەکەین دایکشمان بخوا چێژی لێ وەرەگرین چمەز ئەم بە ملی شکاوێ با وا بڵێم شۆربایەکە ئیداتی و دایە زوو بخۆ دایە زوو بخۆ تاکە فلان دێتەوە نازانم چی تۆ بخۆت بڕۆ بۆ ژوورەکەی خۆ نا نا من کە پیاوم من چێژ وەرەگرم کە دایکمە بینم دوو تیکە ئەخوا دوو شکۆچک ئەخوات. ئەمە بێ بیزانی دایە گیان ئەگە تۆ دایکی تۆیە یان دایکی ئەمە باوکی تۆ یان باوکی ئەوە بۆیە بە چێژ وەرگرتنی مناڵەکە شتێ بەسیتی بدەرێ سیقە تۆرێ و جگەرە چیە بیدەرێ بەڵام چێشتە گەورەکە و نانە گەورەکە و سفرە گەورەکە و خواردنە گەورەکە بەڕاستی با ژەمێک بێ کە هەمیشە کۆبنەوە وا زۆر گرنگ و مویمە تەنانەت زۆر جار مەساڵێ خواردن پێکەوە دروست کردنێ شتێک پێکەوە دروست کردنێ شۆربا پێکەوە دروست کردنێ ئەوان بە ئینگلیز نووسێتی wine یانی چۆن بڵێی مەشروب پێکەوە دروست کردنێ کاکە تۆ بیکە بە بە نسکافە و بە تەرتیباتێکەوە هۆکارە بۆ خۆشبەختی و ئاسوودەی سیرۆتۆنین بە چی دەرەدرێ بەڕێزان چوون بۆ ناوخۆر و پیاسە گەڕان و چوونە دەرەوە بە تایبەتی پیاوم کێشەمان ئەڵێن با بچین بۆ لادێکە وشک و بریشک بۆ کوێ بێم وشک و بریشک نازانێ چوونەوە بۆ لادێ بە تایبەتی لەگەڵ باوکما چێژی هەیە بە تایبەتی باوکم زۆر چێژی لێ وەرەگرێت چکۆ یادگاری زۆری هەیە بە تایبەتی من مناڵیم لەوێ گەورە کردووە زانم چەند چێژی هەیە بۆیە چوون بۆ خۆر و چوون بۆ لادێ و چوون بۆ شوێنە گەورەکان دۆپامین دەرەدرێت و من بۆ خۆم لە باوکی خۆم خوا بە باوکم ئێمە ماڵمان لە سلێمانیە ماڵی باوکم با بڵێن لە ئەستا لەو لادێکن لەو لای کەرکوک ئوستاد جاری وایە لەگەڵ مامەمە وەنەوشەیەکی پێ خوای گەورە لیان تێک نەدا لێرەوە ئەڕۆن بۆ شۆربا خواردنێک بۆ لادێکە و دێنەوە 150 هەزاریان داوە بە بەنزین بە عەقڵی دایکم ئەڵێت جا لێرە بۆ کفتە و شفتەیەک ناخۆن چی پێویستە کا بڕی بۆ لا بەس کە ئەچێ بۆ لەوێ بۆ نمونە مەسەلەن گردێکیان هەیە و یادگاری مناڵیان هەیە کە خۆی و برا بچکۆلەکەی کەوتونە و ڕاکە ڕاک و بازدە هەموو دنیا دێنێ بڕوات بێ باوکم کە دێتەوە بەشەرێکی ترە کە من باوکم وا بەرەو هەشتاکان ئەچێ بۆیە ئەمە بۆ بەتەمەنەکان بیبینە. باوە گیان خۆت حازر کە چینەوە بۆ لادێکە. باوە خۆت حازر کە چینەوە بۆ باخەکەی خۆمان. باوە خۆت حازر کە بە تایبەتی کوڕەکان ئەم گلەیەم لە ئێوە هەیە. نە بۆ باخێک لەگەڵ دایک و باوکا ئەڕۆن، نە بۆ تەعزێیەک، نە بۆ شاییەک، نە بۆ موناسەبەیەک، نە بۆ هیچ شوێنێ. نازانی کاکە تۆ مناڵی. ڕاستە تۆ یادگاری لەگەڵ ئەو شوێنە نییە بەس بەڕاستی چێژبەختی و happiness ێک و خۆشبەختیەک و ئاسوودەیەکی زۆر باش دروست دەکا. mediating هاندان زۆر گرنگە. قورئان هەمووی هاندانە. دەی تەحەداتان ئەکەم کێ لە ئێوە بەهەشتی بینیوە؟ کێ لە ئێوە جەهەنمی بینیوە؟ برایەک ئەوی چی لەگەڵ ڕێزمە کاک تورە ئێوە هەر قسەیە وتمەوە تۆ تەواوی یە قورئان هەمووی هەر قسەیە. تۆ بەهەشتت بینیوە؟ تۆ جەهەنمت بینیوە؟ ئێمە هەر بە قسە بۆ نموونە پەلامارمان داوە و ئەمانەوێ بەهەشت بەدەست بێنین. و هەر بە قسە و بە هەندێ meditation و هاندان و تەشجیع کێچ کەوتۆتە کەوڵمان بەیانی شەبەقی چلەی زستان خوا خوامانە دەست نوێژ بگرین و نوێژەکەمان نەفەوتێ کەواتە گرنگە هاندان بۆ ژنەکە بۆ پیاوەکە بۆ دایکی بۆ مناڵەکان بۆ خانەوادەکەی ئەم واقعش تێپەڕێنی من لەم ماوەیە کەیسێکم بۆ هاتووە منداڵەکە ئۆتیزمە ئەم ژنەی کردوتە پڕچنگێک خۆی و پیاوەکە و ماڵەکە یەکێ ئەڵێ خەتای ئێوەیە یەکێک ئەڵێ لەواچێ لە عایلەکەتانە هەبێ یەکێک ئەڵێ جا ئەوی لە چی کوشتمێتی دکتۆر ئەوی دایکی هەڵەچێ دانیشی عایلەی ئێمە لەم جۆرەی تیان نییە مل باریک یانی چی یانی ئەمە دەرد و بەڵای تۆیە ئێمە نا دە دە پیاو خۆ دەردت گران دەبڵێت ئەمە جین و کرۆمۆسۆمی منە دەبڵێت دایە ئەمە کوڕە کوڕی ژیانی من دروستم کردووە چکە من X Y م بەڵێ من هۆکار بوومە بۆم کوڕە دروست بێ لە جین و کرۆمۆسۆمی منەوە هاتووە یانی چی تۆ ژنت کردووەتە پڕچنگێ بە عەکسیشەوە جاری وایە بۆ پیاویش وایە بۆیە meditation و هاندان زۆر زۆر گرنگ و موهیمە بۆ ئیش بۆ کار بۆ پیشە بۆ دەعوە بۆ بانگەواز قیچێکە لە دەرزێکە لە دەورێکە لە قورئانێکە چەند ساڵە چیت بە چی کردووە چیت بە چی بکات یانی وەنەوشەت بۆ بێنێ دینداری هەر وایە دینداری و ئیسلامەتی و دەعوە و بانگەواز هەر وایە وەگەر جار جار شتێکی کەمیش وەکو لە کۆڵە ئیش و کار و کاسبێکی خۆشی لەگەڵا بکا بۆیە دەبێت زۆر زۆر ئاگەدار بی وریا بی running ڕاکردن گرنگە being in nature لە ناو سروشتا باخ حەدیقە شوێنێک زۆر گرنگە تایبەتی ئەمە بۆ منداڵ ئێوە هەستی پێ ناکەن ئێمە هەستی پێکەین کە ماڵمان لە شوقەیە ئەو مناڵە نییە ئەڵێی نییە ئەڵێی لە شوێنێکی سجنێک بەرت داوە کە ئەیبەی بۆ ماوەی نیو سەعات سەعاتێ لە باخێکا دایەنێ ئیستە خەریکە ماڵەکانی خۆشمان وای لێدێ مامۆستا کەمترین باخی تیا دەبێت هەمووی کراوە ژوور بە ژوور ژن سەری پرچی بڕن متبەق مساعد متبەق ژێر زەمین دار و بەردی هەیە کەچی هەمووی دوو مەتری nature ی نێشتۆتەوە سروشتی نێشتۆتەوە بۆیە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگ و موهیمە ئەگەر باخێکە حەدیقەیەکە جارجار نان خواردنە چوونە دەرەوەیەکە مناڵەکانە ڕۆژ نوێژی عیشا ئەبەی بۆ مزگەوت و بۆ خۆیان ناو باخەکەی مزگەوتەکە ئەمانە هەمووی نیعمەتێکی زۆر زۆر گەورەیە ئۆکسیتۆسین یاریکردن لەگەڵ حەیوانات و لەگەڵ ئاژەڵە ئۆکسیتۆسین دەرەدا playing with the baby یاریکردن لەگەڵ منداڵە ئافرەتێک ئەڵێ پیاوەکەم سۆزی نییە ئەڵێم مناڵەکە بکە باوەشی پیاوەکەم سۆزی نییە ئەڵێم live ی مناڵەکەی بۆ بکەرەوە پیاوەکەم کەمتر ئێمەی بیرە ئەڵێم گڕوگاڵی مناڵەکەی بۆ بنێرە پیاوەکەم کە دێتەوە لەبەر تەلەفۆن ئا کاروانەکە گەشت زەرەرە فڵانە لە مەرزەکە ئەڵێم مناڵەکە بکە باوەشی منداڵەکە بکە سەرشانی منداڵەکە بۆ نمونە لە تەنیشتیەوە ئەم ئەڵێ وەڵا من بە عەکسە وتومە با عاجز نەبێ نەوەک سەر و دڵم بگرێ مناڵەکە نایەڵم هەر بچێتە ئەو ژوورەی باوکیان ئێ نابێ. ئەو ئۆکسیتۆسین دەرنادات، هۆرمۆنێکە بۆ سەعادەت، ئەمە بۆ دایکیش وایە، بۆ ئافرەتەکان، بیکە سەر شانت، بیکە سەر قۆڵت، تەرتیبات و مەزبوتە، بەتابەتی ئەگەر ئافرەتێک مناڵەکەی لە دایەنگە و لە باخچە بێت، زۆر لات ئیعتیادی بێت ئەگەر خەمۆک و بێتاقەت بی. بۆیە سەعاتێ دووسە، من خۆم دایەنگەم هەیە، زۆر جار بە دایکەکان ئەڵێم، ئەڵێم کاکە کە دەوامت نییە، سەعات دوانزە بۆ یەک وەرە مناڵەکەم لێ وەرگرە تۆزێ یاری لەگەڵا کە ئەگەر ئەشتەوێ لە دایەنگە بێ. چاو وەڵاهی وا هەیە مامۆستا ئەڵێی پارەی بۆ هین داوە مەسەلەن سەعات تا پارەی سەعات سێ نەداوە سێ پێنج دەقە کەم دێ خۆ تاکیدیشم لە دوانزەوە هیچی نییە و چێشتیش پێگەشتووە ها خەڵکمان چەند بێویژدانە هەتا پێم وت وتم لەبەر من نا بەس بۆ خۆت کە تۆ لە دوانزە دوانزە و نیو یەک دەوامت تەواو بووە بۆ نای مناڵەکە بەری تۆ ئەو دوو سەعاتە چێژ وەرگرێت خۆشی وەرگری و خۆشت خۆشبەختی وەرگری نەوەڵا کاک تۆ تا خۆ من تا پارەی سەعات سێم داوە چی پێویستە کات زوو بیبەمەوە بۆیە ئەمە بەڕاستی هەڵەیەکی گەورەیە وە کە هەک ئەو ئۆهۆ ناوێرم ئەمە شەرعی شەرعیشە باس بۆتان باس کەم باوەش پیاکردن و تەوقەکردن ئەوە ئەوە کتێبە مەنهەجە دینەکان مەنهەجە دینەکانیش هەمان شتی وتو ئەوە ئینگلیزێک وا دەڵێ باوەش پیاکردن بۆ ژن و پیاو بۆ منداڵەکانت بۆ حەڵاڵی خۆت قۆڵ گرتن و دەست گرتن جا بە تایبەتی ئەم کێشەمان هەیە بۆ دەستم ناگری ژن وات پێ ئەڵێ کاکە لەو بازاڕە چی دەست بگرم لە ماڵ قەینا لە حەدیقە قەینا لە باخی خۆت قەینا بەڵام بۆ منداڵەکانیش خۆش بۆ منداڵەکان بۆ ماڵی خۆشت زۆر خۆش بۆیە زۆر گرنگە و ئەمە بۆ خۆی هۆرمۆنی سەعادەت دەرەدات تکا لێ دەکەم کوڕەکان ئەوەی کە گەورەی دەست خوشکێک تەکە گەورەیە برایەک تەکە گەورەیە خوشکێک تەکە بۆ نمونە مەسەلەن شووی کردووە چۆتە ماڵ و حاڵی خۆی ڕۆژی ئەچیت و باوەش پیاکردن و ئەم لاولا ماچکردن و ناو چاوان ماچکردن نیعمەتێکی زۆر زۆر گەورەیە کە لە کتێبەکانا نووسراوە ئیندۆرفین هەر ئەڵێی فول بۆ دین دانراوە کۆتایی پێنم ئاگاتان لێ بێ سەد لە سەد ئەگەر هەمووی حەدیس و فەرموودەی لەسەر نەبوو ئایەتی لەسەر نەبوو هەقتانە قسە بکەن یەک ئەڵێ laughing ئیندۆرفین دەرەدا laughing یانی چی پێکەنین و زەردەخەنە قاقا نا laughing چونکە هەر ئینگلیزیش قاقای جیاوازە و laughing یانی بزە و زەردەخەنە ئەوانە دووەم exercising وەرزشکردن و جوڵە و حەرەکە ئیندۆرفین دەرەدا بۆیە کوڕەکان جار جار ئیش بکە بە قسەم کە هەر لەسەر مواڵەوە مەبە هەر بەسەر مۆبایل مەبە ئەوەی باوکت ئەڵێ چی کوڕم قەی چیە کە ڕۆژی دوو سەعات بێیتە سەر دوکانەکە خۆ دنیا کاول نابێ بڕوات بێ بۆ تۆیەتی بەس تا باوکت بە زمانی ئیش پێت ئەڵێ من بە زمانی happiness پێت ئەڵێم بەڵێ بۆ تۆیە گرنگە ئێمە exercise باشترین شتمان پێنج نوێژەکەیە باشترین exercise ە و ئەتوانم بڵێم نیعمەتێکی زۆر زۆر گەورەیە دوای dark chocolate خواردن و جۆری خواردنەکان زۆر گرنگ و موهیمە و تەنانەت جۆرێ لە خواردنەکان جۆرێ لە ڕۆنەکان جۆرێ لە زەیتەکان جا زەیتی زەیتونە و هەر یەکێک لەوانەیە ئەمانەش هەمووی کاریگەری هەیە زۆر باش و چاک و مەزبوتە کۆتایی پێنم بە دوای کلیلی happiness و خۆشبەختی خۆتانە بگەڕێن تکایە ئاگادار بن هەر یەکەی بۆ خۆی کلیلێکی خۆشبەختی خۆی هەیە، هەر یەکەی بۆ خۆی کلیلێکی ئاسوودەیی خۆی هەیە، تکایە ئاگەدار بن، وریا بن، ئەمانە چونکە فریا ناکەوین، ئاگادار بن، وریا بن، ئاگات لە لەشساغیت بێت، ئاگات لە تەندروستی بێت، ئاگات لە دەروون بێت، ئاگات لە مێشک بێت، ئاگات لە ڕووی دارایی بێت، بەڵێ هەموو ئەمانە happiness زیاد دەکات یان کەمەکا، بە پارەی زۆر، بە پارەی کەم. بە لەش ساغی زۆر بە لەش ساغی کەم سەیرەکەم پیاوەکە ئەڵێ چی عەیبم نیە لەشم ساغە ئەم پیر بووە چی پێویستە کات ئاخر ئەمیش بە مناڵ خستنەوە بۆ تۆ نەخۆش کەوت ئەمە من خۆم ئەشعەم بۆ گرتووە ئینزلاق و سەوفانی هەیە کچ نازدارمان دا پێت دڵت ناهات سەیری کەی چوار مناڵی بووە چواریشی لەبار چوو ئەمە هەشت تەبعەن بۆ نمونە ئیستا کێ پەکی کەوتووە بە عەکسیشەوە بۆ پیاویش کە ئەگەر ڵێی پیر بووە و فڵان بووە ئەمیش لەبەر ئیش و لەبەر کار و لەبەر ڕاوە دینار و لەبەر کاسبی و لەبەر مەشغەڵەت و لەبەر هەموو شتێک بۆیە هەمیشە گرنگی بە هەموو شتەکان بدرێت باشتر و چاکتر و مەزبووترە و خواحافیزی دەکەم بەم پەیامە happiness ی هەموو مرۆڤێک بۆ مرۆڤێکی تر جیاوازە. شەرت نییە خۆشبەختی یەکێک بۆ یەکێک تۆ بشێ. ئەشێ نەفەرێک لە شوقەیا خۆشبەخت بێ، ئەشێک نەفەرێک لە خانوو، ئەشێک نەفەرێک لە لادێ. دەشێت نەفەرێک سەیارەی هەبێ خۆشبەخت بێ، دەشێ نەفەرێکی تر سەیارەیان نەبێت ئێستە باشتر و چاکترە بۆ ژنەکە و بۆ پیاوەکە و بۆ مناڵەکان و بۆ خانەوادەکە. بەڕێزێک ئەشێ بە مەعاشەوە خۆشبەخت بێت. من نەفەری ترە ناسم بە عەکسەوە، کەوەتی مەعاشیان نییە خۆشبەخت و ئاسوودەن و پارەشیان زۆر زیادە. چونکە پیاوەکە خۆی فەسڵ کرد. لە شوێنێ بوو وازی هێنا خۆی فەسڵ کرد هەموو عایلە پی گاڵتەیان بە عەقڵیا دەیان شەسەد هەزارێ بوو وازی هێنا و ئێستە ناڵێم دە شەسەد هەزاری دەسەکەوێ بەس بەلایەنی کەمەوە مانگی دوو دوو شەسەد هەزار سێ شەسەد هەزاری دەسەکەوێ بۆیە هەمیشە دەبێ بە دوای گێچ و دەبێ بە دوای قیاسی خۆتا بگەڕێی پێم وایە پێوەری دین و پێوەری ژین و پێوەری قیامەت و پێوەری فەرموودەکان و ئیسلامەتی و دینداری پێوەرێکی زۆر باشە بۆ ئەوەی کە جار جار هەڵسەنگاندنێک بکەین بۆ خۆمان بۆ خێزانمان بۆ خانەوادەمان بۆی خۆشبەخت و ئاسوودە بین سوپاس بۆ ئامادەبوونی جەنابتان سەرکەوتوو و سەرفراز بن هەمیشە لە لوتکە و لە خۆشیا بن هەمیشە دوور بن لە دەرد و بەڵا ئیشەڵا خوارزاتان بات و سەربەرز بن ئیشەڵا.